بینەرانی بەڕێز لە هەر جێیەکەن سڵاوی ئێمەتان لێبێت ئەم کاتەوە هەموو کاتێکتان باش بێت ئومێدەکەم گشت لایەکتان لەش ساغ بن تەندروستیەکی باشتان هەبێت بە یارمەتی هاوکارم ڕێبین و تەواوی هاوکارانمان لە ستۆدیۆ لە کۆنترۆڵ تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆتان پێشکەش دەکەین هەروەک هەمیشە بۆ ئەمڕۆ چەند بڕگە و بابەتێکی جیاوازمان هەیە و دوو تەوەری سەرەکیمان دەبێت کە پێشکەشتانی دەکەین. بەڵێ ڕۆژتان باش لە تەوەری یەکەمی بەرنامەکەمان تا گفتوگۆ دەکەین لەسەر یارییەکانی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا. دوێنێ شەو دوو یاری ئەنجامدرا، بایرن میونخ و مانچستەر سیتی. مانچستەر سیتی لەنێو یاریگای خۆی توانی بە سێ گۆڵی بێ بەرامبەر لە بایرن میونخ بباتەوە. یاری دووەمیش ئەنتەر میلان و بەنفیکا بوو. ئەنتەر میلان لە دەرەوەی یاریگای خۆی دوو گۆڵی لە بەنفیکا تۆمار کرد و بڕیارە ئەمشەویش دوو یاری دیکە ئەنجام بدرێت. قسە لەسەر ئاستی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا دەکەین و بە تایبەتی خاڵێک کە زۆر سەرنجڕاکێشە بە لای منەوە ئەوەیە کە یەکەمی خولی وڵاتان بۆ نمونە ئێستا ئەوەی کە لە ئەرسیناڵ یەکەمی خولی ئینگلیزیە کە بەهێزترین خولی هەموو جیهانە بەڵام لە خولی یانە پاڵەوانەکانە نەماوە تەنانەت لە دەوری ئەوروپیشان نەماوە ئەم بابەتانە بۆ بەم شێوەیەن چۆن کار لەسەر ئەم بابەتانە دەکرێت و جگە لەوەش ینی لە هەند ئێستا کاتی مانگی ڕەمەزانی پیرۆزە هەندێک لە یاریزانە مسلمانەکان کە لە زۆر لایەنە کانی ئەوروپادا هەن ینی دیارترین یاریزانەکان محەممەد سەڵاح کەریم بنزیما سادیۆمانی ئەمانە هەموویان بە ڕۆژووە بنەوە چەند کاریگەری لەسەر ئاستیان دەبێت و سوپرایزێکی تریش هەیە بۆ خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا ئەمساڵ ئەوەیە کە یانە ئیتاڵیەکان چەند ساڵێکە ینی لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بە دوور بوون بەڵام ئێستا لە قۆناغی هەشتا سێ یانەی تایە و تا ڕادەیەکی زۆر مسۆگەرە لەسەرەوەی یەکێکیان بچنە کۆتایی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا. باشە دەست خۆش ڕێبین ئەمە تەوەری یەکەممان دەبێت واتە تەوەرێکی وەرزشیە بەڵام لە تەوەری دووەممانە تەوەرێکی تەندروستیمان دەبێت و باس لە پەتای وەرزی دەکەین هەڵبەت لەگەڵ نزمبوونەوەی پلەکانی گەرمادا پەتای وەرزی بە شێوەیەکی گشتی زۆر بڵاو دەبێتەوە لە نێو هاوڵاتیاندا و لە نێو منداڵانیشدا بە تایبەتی بەڵام خۆ ئێستا ئێمە لە وەرزی بەهار دێن بەڵام گۆڕانکاریەکانی پلەی گەرما بەردەوامی هەیە لە هەندێک کاتدا پلەکان بەرز دەبێت و لە هەندێک کاتدا پلەکان نزم دەبێت و ئایا ئەمە هۆکارە بۆ ئەوەی کە لە وەرزی بەهاردا پەتای وەرزی بڵاو بێتەوە یاخود نەخێر بۆ جارێکی تر هۆکاری تریشی هەیە لە هەمان کاتدا باس لەوە دەکەین کە چۆن پەتای وەرزی جیا بکرێتەوە لە جۆرەکانی تر یاخود لە هەندێک نەخۆشی تر ڕەنگە هەندێک نیشانە و ئاماژە هەبێ وەکو خاڵی هاوبەش وابێ لە نێوان پەتا و نەخۆشیەکانی تردا لەگەڵ پەتای وەرزیدا چۆن جیا بکرێتەوە و بە شێوەیەکی گشتی چارەسەرەکان چین؟ هەندێک کات هەیە کە کەسێک تووشی پەتای وەرزی دەبێت باش دەبێت بەڵام دوای دوو ڕۆژ سێ ڕۆژ جارێکی تر سەر هەڵداتەوە ئەمان هۆکارەکەی بۆ چێگەڕێتەوە دواتر پزیشکێکی دوێنێ وتارێکی پزیشکی پسپۆرم خوێنەوە ئەڵێ ئەمە نە پەتایە نە ئەنفلۆنزایە ئەڵێ کۆرۆنایە. کەواتە ئەمە دواتر شەپۆلێکی نوێی کۆرۆنایە دواتر دواتر ئەبێ بە زانیاری وردی لەسەر ئەو بابەتە پرسیار وەرگرین. ئەکەین لەسەر ئەوە بزانین ئایا ئەمە کۆرۆنا یاخود پەتای وەرزیە یان کام جۆر لە پەتاکانە بە وردی لەسەر ئەو بابەتە گفتوگۆ دەکەین پسپۆڕێک لەگەڵ ئێمەدا میوان دەبێت و زانیاری زیاترمان دەداتێ. ئەمە تەوەرەکان بوو. دەچینە لای بڕگە و بابەتەکان دەچینە لای بڕگەی یەکەمی پرۆگرامەکە کە ڕێنمایی وەرزشیە ڕێنمایی وەرزشی ئەم جارەمان تایبەتە بە ڕاهێنانی شان. با بێکۆ بینەری بین. سڵاوتان لێبێ بەیانیتان باش بڕگەی ئەمڕۆمان کۆمەڵی ڕاهێنانی سنگە بۆ کەسێک کە سەرەتای بێت با دەست پێکەین ڕاهێنانی یەکەم کە بۆ بەشی سەرەوەی سنگە ڕاهێنانی دووەممان بۆ بەشی خوارەوەی سنگە، بە تایبەت بۆ کەسانە باشە کە بەشی خوارەوەی سنگیان چەوریی زۆر زۆری تیا کۆبۆتەوە. ڕاهێنانی سێیەممان کە بۆ بەشی ناوەڕاستی سنگە و بە هیوای سوود بینین. بەشی پشتمان بەرزەکەینەوە و قەفەزەی سنگیشمان دەرەپەڕێنین. لە کاتی دابەزاندنە هەناسە هەڵەمژین، کاتی بەرزکردنەوە هەناسە بەتاڵەکەینەوە. بەڵێ دەچینە لای تەوەری یەکەمی بەرنامەکەمان، وەک سەرەتا وتمان گفتوگۆکردن دەبێت لەسەر خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا و ئەنجامەکانی دوێنێ شەو و پێشبینیەکان بۆ ئەنجامەکانی ئەمشەو و پێشەوەیەکی گشتی پێشبینیەکان بۆی کە کێ دەچێتە کۆتایی ئەمساڵ خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا. ئەمساڵ جیاواز بوو لەبەرەوەی لە بە بۆنی مۆندیالەوە بۆ ماوەیەک یاریزانەکان دابڕان لە خولەکان و جگە لەوەش ئەو دوو خاڵە کە زۆر باسم کرد کە زۆر سنجڕاکێش بوو لەو بابەتە، دواتر بابەتی سنجڕاکێشی تریش لە میوانەکەمان وەرەگرین لەوەی کە لە خولی تاڵی چەند ساڵێکە لە کۆتایەکانی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بە دوور بوون، بەڵام ساڵێ سەوسەیان هەیان گەشتۆتە قۆناغی هەشت. پێچەوانەوە یانە ئینگلیزیەکان کەمتر ئەبینین کە ساڵانی ڕابردوو پێچەوانە بوون و جگە لەوە یەکەمەکانی خولەکان بۆ نمونە بەرشەلۆنە و ئەرسیناڵ کە دوو بەهێزترین خولی جیهانن و یەکەمی خولەکانی خۆیانیان لە ئیسپانیا و لە ئینگلتەرا بەڵام هیچ کامیان تا ئێستا نەشگەشتنە یانی بەرشەلۆنە هەر لە قۆناغی 32 یانە پاڵەوانەکانی ئەوروپا دەرکرا ئەرسیناڵیش هەر لە خولی ئەوروپی بوو یانی دەورەی ئەوروپی بوو ئەویش لەوێ دەرکرا لە هەردووکیان ئەمە چۆنە ینی بۆ لە یاو یانەکانی خۆیان بۆ نمونە مانچستەر سیتی لە ناو خولی ئینگلتەرای ڕیال مەدرید لە ناو خولی ئیسپانیایە ئێستا یەکێکن لەوانەی کە زۆر دانی پێشبینی ئەکرێت کە ئەوانە یەکێکیان جامەکان بەدەست بێن لەگەڵ ناپۆلیشە کە پاڵێوراوی بەهێزن بۆ لە خولەکانیان ئەوەندە لە پێشەوە نین بەڵام لە خولیانە پاڵەوانەکان کە گەورەترین خولە لە دوای مۆندیال. جا قسەی زیاتر لەسەر ئەم بابەتە کەین بەڕێز کاک بەهمەن غەریب ڕۆژنامەنووسی وەرشی و شیکەرەوەی وەرشیش لەگەڵمانە. کاک بەهمەن بەیانیت باش و بەخێر بێیت. سپاس. ئەگەر سەرەتا قسەیەک لەسەر ئەنجامی دوو یاریەکەی دوێنێ شەو بکەین کاک بەهمەن. بایرن مونخ 3-0 بە مانچستەر سیتی دۆڕا و ئەتەر میلانیش لە دەرەوەی یاریگای خۆی 2-0 بردەوە لە بەنفیکا. سپاس کاک رەبین، سپاس بۆ ئێوە، رێز و خۆشەویستیم بۆ بینەرانی تەلەڤزیۆنی گەلی کوردستانی خۆشەویست. هیوادارین خزمەتێکی بچووکین بەم بەیانیە زووە. بێگومان خولیانە پاڵەوانەکانی ئەوروپا کەشێکی زۆر جیاوازیە کاک رێبین، یعنی قیاس نییە بۆ ئەوەی کە تۆ هەفتەی رابردوو لە خولەکەیا چیو کردووە و خۆشە کیت بۆ نمونە بەرشەلۆنە بە نمونە وەرگرین، بەرشەلۆنە یەکێکە لە یانە گەورەکانی جیهان، مێژوویەکی گەورەی هەیە، بەڵام هەر نەگەشتە قۆناغی شانزە. ئارسناڵ مێژوویەکی گەورەی هەیە، ساڵی 2004 بەبێ ئەوەی یەک یاری بدۆڕێنێ خولی یانە پاڵ خولی ئینگلیزی بەدەستهێنا. بەڵام کە یەتە پرێمەرلی چامپیۆنزی کەشێکی هەیە. دۆخێکی جیاوازیە، هاندەران بە تموحیکەوە سەیرەکەن، میدیاکان بە جۆریکە سەیرەکەن، یوفا بۆ خۆی بە جۆرێک سەیرەکە. یانی دوێنێ ئێمە بایرن مونخمان بینی، دۆڕانی بایرن پێم وایە جیاوازە لەو دۆڕانەی کە بۆ منە تۆتنهام بەرامبەر میلان تووشی هات یان بەرشەلۆنە لە قۆناغی کۆمەڵەکانە تووشی هات لەبەرەوەی بایرن ئەیەوێت خۆی بەرەو جێگیربوون هەنگاو بنێ بەرەو جێگیربوون تایبەتی کە ناگلیزمانی دەرکرد لە قۆناغێکی زۆر زۆر هەستیارە لە کاتێکی زۆر هەستیار نزیکەی 20 ڕۆژ پێش ئێستا تۆ هاتووی ڕاهێنەرەکە دەرکرد و ڕاهێنەرێکی ترێ هێناوە بەپێی زانستی ڕاهێنان ئەو ڕاهێنەرە تازەی کەیەت یەک مانگی ڕێکی پێویستە بۆ ئەوەی بیرۆکەکانی پلانەکانی ڕاهێنەری پێشوو لە بیری یاریزانان بەرێتەوە پلان و بیرۆکەی خۆی جێبەجێ بکە ئێ تۆ لە قۆناغێکی هەستیارای تۆ لە قۆناغی کاریگەرای بۆ منە تۆ چەند وەرزێک لەمەوبەر پاریس سانجێرمان ئەمەی بەرامبەر تۆخێل کرد لە قۆناغی شانزە هاو تۆخێلی دەرکرد لە کاتێکا بە باشترین ئاستەوە لە قۆناغی کۆمەڵەکانە هات لە قۆناغی شانزە تۆخێلی دەرکرد بینیمان پاریس سانجێرمان بۆ دەردەچوو بایرن میونخ پێشەوەی ئەم شەو بدۆڕێ ئەو کاتە دۆڕا کە ناگلیزمانی دوورخستەوە قسەکە لەسەرەوە نییە تۆخێل ڕاهێنەرێکی خراپ بێت ناگلیزمان باشتر بێت نا تۆخێل هێندە زیرەکە هێندە باشە بە میل لە ناگلیزمانەوە دوورە ئەونە لە پێشێوەتی بەس قسەکە تێگانی ئەو هاوکێشەیە سا مەسەلەن جەنابتان ئێوە لێرەن بەرنامەیەکی ڕێک و پێکی جوانی باش سێکەی بەیانی یەیتە ئێرە ئەڵێی وەڵا مدیر گۆڕاوە ستاف گۆڕاوە مخریجەکە گۆڕاوە بەو نەفەسەی دوێنێوە بەرنامەکە کاریگەری ناکەی دروست دەکا. وانیە کاک رەبی؟ بەڵێ. کاک رەبی هەستەکەم قسەکانی بەدڵ نێستەکەم بایرن نا من بایرن نیم وەڵا بەس تۆزێک هەر یعنی لە گۆڕانی بەڵام من خۆم وەکو هاندەر بەرشەلۆنە یعنی هیچ بەرشەلۆنە وەر زەمەنێکە لابراوە کەواتە ئێستا هەموو تیپەکانیت بەس ریال مەدریدی لە قۆناغی هێشتا نا ینی مەرج نییە لەگەڵ یاری جوانم بەس تاعاتفێکی گەورەم بۆ گواردیۆلا هەیە زەمەنێکە لە بەرەوەی ڕاهێنەرێکە دواتر بە وردی قسە لەسەرەوە شەکەین ینی گواردیۆلا زەمەنی هەموو ڕاهێنەرەکان تەواو بێ بەس گواردیۆلا تەواو نابێ ینی چەند ساڵە بێەوە خۆی کۆنترۆڵیکی زۆر متعاسی گواردیۆلا ئەنجامەکان چاوەڕوان کراو بۆ کاک بەهمەن من تەسەورم ناکرد 3-0 بایرن بدۆڕێ. وە گەر سەیری یاریەکەش کردبێت سەیری نەوە خولەکی یاریەکەتان کرد بە کۆی گشتی بایرن خراپ نەبوو. نا تایمی یەکەم باش بوو. خراپ نەبوو بە شێوەیەکی گشتی ئەکرێ بڵێین ئەو کاک ڕێبین ئەو تایمی یەکەمی کە جەنا ئاسێک ئەو تایمی یەکەی کاک ڕێبین ئەڵێ باش بوو تایمی یەکەم بایرن مونخ یەک شووتی بۆ گۆڵی مانچستەر سیتی نەبوو یەک لیانی بۆ گۆڵ نەبوو بەڵام بە کۆی گشتی ئیشەکە بایرن خراپ نەبوو. نا زۆر نزیک بوو لەوەی گۆڵیش بکات یانی. ئۆکەی نزیک بوو لەوەی گۆڵ کات بەڵام قسەکە لەسەر ئەوەی تۆ یەک شووتە بۆ گۆڵی مانچستەر سیتی لێناوە. نا ئەو خولەکی پانزە بوو شتێکی وا بوو من لە یادمە. باوەڕکە بە کۆی گشتی ئیشەکە لە تایمی یەکەما لە 45 خولەکی یەکەم سایتی گۆڵ بکەرەوە هەموو ئامارەکانی تیایە یەک شوتی بۆ گۆڵی مانچستەر نا نا بۆ گۆڵ نا بەڵام گۆڵێکی زۆر مسۆگەر بوو یاریزانی ژمارە پێنجی دیاس تۆپەکەی گەڕانەوە گۆڵێکی مسۆگەر زۆر ڕاستە بەڵام کە گۆڵچیش فریای نا زۆر ڕاستە بەڵام قسەکە لەسەر ئەوەیە من بە نەجمی یاریەکە ئەزانم ئەو ژمارە پێنجە ناوی چی ڕۆبن دیاس ڕۆبن جۆن ستۆنس ئەو باش نایزان یاریەکەش دیاری کرا دیاری کرا جۆن ستۆنز هەرچەندە لە دڵی بەرگری یاریەکە ئەم شەو هاتە شوێنەکەی گۆڕابوو وابوو کاک بەهمەن یا بۆ یاریەکانی ڕابردوو ئەزانی گواردیۆلا زۆر سەیرە یعنی هەندێک کات دەستکاری شتێکە کات یە بەدەستیەوە بەس هەندێک کاتی شتێکیەت یعنی کاک ڕێبین تۆ کە بەی گواردیۆلای ئەبێ ئەم شتە یعنی زۆر زۆر بە وازحی بیزانی گواردیۆلا کێشەی زۆر ئەگۆڕێت بەڵام لە بەشی زۆری ناڵێم هەمووی لە بەشی زۆریشیانە سەرکەوت باوەڕکە کاک ڕێبین ئەو کاتی کە پێویستە گواردیۆلا ئەم گۆڕانکاریە بکا بە سلبی شکاوتەوە بەسەریا وەرزی ڕابردوو کە فێرناندینیۆ ئەم شەو ئاگریان نەکردەوە ئا بەس سەیرکە فێرناندینیۆ بەخوا زۆری بەدڵە کاک ڕێبین فێرناندینیۆ لە دڵی لە ئیرتیکازا یاریەکە باشە لە بەردەم دیفاعەکان یاریەکە فێرناندینۆ بۆ خۆی تەمەنی هەڵکشاوە لەو شوێنەی کە خۆی یاریەکات خراپە هەر لە شوێنە ئەسلەکەی خۆی هات لەگەڵ ریال مەدریدا خستێ باڵی ڕاستەوە ئێ باڵی ڕاست تۆ پێویستت بەوە بە بە خێراییەکی زیاترە وەک لەوەی کە لە ئیرتیکازا یاریکەی ئێ بینیمان ڤینیسیۆس یای بەلایەوە گۆڵی پێ تۆمار کرد بۆیە ئەمشەو جۆن ستۆنزیش بەدەستیەوە هات ئۆکەی بوو زۆر باش یاریزانی یاریەکەش بوو بەس مەرج نییە تۆ لەگەڵ ریال مەدریدا لەگەڵ ناپۆلی ئەمەت بۆ بێتە سەر ئەمە سەرکەوتوو بێ. پێت یانی تۆ لەو تەوەقوعای پێشووتر ڕاهێنانیان لەسەر ئەو بابەتە نەکردبێت و لەناکاوە لە یاریەکە پێی بڵێ بڵێ بچۆ ئەو شوێنە یاری بکە بۆ نمونە ئەو پلانە جێبەجێ بکە؟ کاک ڕێبین تۆ لە ئیعلام دەمێکە ئیشەکەی بەڵێ. تۆ ئێستا پێشکەشکاریت باشە دوو بەیانی شتێکی تاری یەتە پێشەوە ئەتوانی ئەداکە بکەیت لەوانەیە یەکەم جار زۆر زۆر باش بی بەس ئیشە ئەسلەکەی خۆت لەوانەیە شتێکی تر بێ هەندێک کات کە تۆ لە ئیشە ئەسلەکەی خۆت لایەی پلانەکانی ڕاهێنەر وەرەگریت بیرۆکانی ڕاهێنەر وەرەگری بەس تا چەند ئەتوانی بەرجەستەی ئەمشەو ستۆنز بۆی کردی لەوانەیە دوو بەیانی ئەلڤارێز بۆت نەکات بەس لەوانەیە مەحریز بۆت نەکا. باشە باوی ئەوە ماوە یانی بڵێ یاریزانێک لە یەک مەرکەزا یاری ئەکا و تەواو؟ نا نا باوی ئەوە نییە. وانییە؟ یانی ئێستا سەردەمی تۆپی زێڕین گۆڕاوە بەڵام ئایا لەسەدا چەنی شوێنەکەی خۆی بۆ جێبەجێکا؟ قسەکە لەسەرەوە نییە کە ناتوانێت جێبەجێ بکات ئەو یاریزانانە یاریزانی پیشەگەرن یاریزانێکی ینی بکامڵن ئەتوان جێبەجێ کەن هین لە ریال مەدرید داماوە ڕۆژی لە مەرکەزێک یاریەکە وەکو وەکو سێرجیۆ ڕۆبەرتۆی بەرشەلۆنەی لێتە ئەکید بە کاماڤینگا ئەوا بڕوا وەکو سێرجیۆ ڕۆبەرتۆ چونکە ڕۆژێک لە باڵی چەپ یاری پێکەن ڕۆژێ ئیرتیکاز یاری پێکەن ڕۆژێ لە خەلف المهاجم یاری پێکەن ڕۆژێ تۆپی پێ قەتعەکەن ڕۆژێ پێ تۆپی پێ تەوزیعەکەن لە بەرشەلۆنە فەترەیە سێرجیۆ ڕۆبەرتۆ وابوو بەرگریکار تووشی پێکانە بوو سێرجی ڕۆبەرتۆ باڵی ڕاست باش چین سەر میلان و بەنفیکا ئینتەر میلان لە دۆخێکە ینی بەڕاستی هاندەرانیش سەری لێ دەرناکەن هاندەرانی خۆشی لەبەروی لە خولی ئیتالیا دەستبەرداری خولەکە بوو بۆ ناپۆلی تا ڕادەیەکی زۆر خاوەنی کەسایەتێکی گەورە نییە خاوەنی هێزێکی گەورە نییە و لە چامپیۆنز لیگیشە ئەتوانم بڵێم ئەوەی کە ئێستا ئینتەر میلان ئەبواە بەرشەلۆنە بواە لە شوێنی ئینتەر میلان یاری بکردە چونکە لەبەرئەوەی ئینتەر میلان من لە توانای ئینتەر میلان کەم ناکەمەوە بەڵام ئینتەر میلان ئەو هێزە گەورە تێکشکێنەرەی نییە لە قۆناغی هەشتا بەو شێوەیە دەربکەوێت ئاسڵەن چاوەڕێکین ناپۆلی ئەمە بکە و دیسان وەکو بە جەنابتم وت مەسەلەی چامپیۆنزلی کەشێکی زۆر جیاوازیە بەنفیکا لە قۆناغێکا سەر لە قۆناغ لە گروپەکەی بەرشەلۆنە و لە گروپەکەی پاریس سان جێرمان و یۆڤانتۆسا سەرکەوت دوای هات لە قۆناغی شانزەیە بە ئاستێکی بەرزەوە دەرکەوت لەگەڵ ئینتەر میلان لەناو یاریگای خۆیان دۆڕاوە بەڵام قسەکە لێرە ئینتەر میلان کەرەسەی زۆر باشی پێ بەڵام ڕاهێنەرەکەیان هێشتا بە کەڵکی ڕووبەڕووبوونەوەی گەورە نایە بە بۆچوونی من بایرن مونخ بۆ تۆخێلی هێنا لەبەرئەوەی ڕاهێنەری کێوێ بە کەڵکی کاتە قورسەکانی بێ. گواردیۆلا بۆچی هەمیشە لە تۆپایە و ناوی لە لەیەکەمەکانا هێنراوە لەبەرئەوەی لە کاتە قورسەکانا یەک قسە باشە ئەکا. خۆ ئەگەر بایرن مونخ لە خولی ئەڵمانیاش لە دوایەوە بوو وانیە؟ یانی بەڵێ ڕاستە. دۆرتمۆند لە پێشیەوە بەڵێ بوو. ڕاستە. تۆخێل لە ماوەیەکی کەما هات یاریشی لە ئەخر دۆرتمۆند بردەوە. ئەخر سێ یاری کردووە هێشتا. تۆ بە فرایبۆرگ جاما دەرکراویت کاک ڕێبین. لە جامی لە جامی فەرەنسایە جامی ئەڵمانیا بە فرایبۆرگ دۆڕای دەرکراویت. ئەقەی ناخۆ دواتر بە گۆڕینی دۆرتموند. ڕاهێنەرەکەی بڕوا ناکەم لەسەر ئەنجامەکانی بێ لە یانە نا نا پاڵەوانەکان وانیە؟ ناگلیزمان مەبەستن ئەوی بەڵێ. بایرنە نا نا ناگلیزمان خۆ هەموو هاندەری بایرنیش ئەزانێ پەیوەندی بە ئەنجامەکانەوە نەبوو تۆ لە قۆناغی کۆمەڵە تۆ لە لە چامپیۆنزلیگەوە هەشت یاریت بردۆتەوە ئەمشەو بایرن یەکەم جار بوو لەم چامپیۆنزلیگایە بدۆڕێ یەکەم جار بوو لە تایمێکا شووت لێ نەیا بۆ گۆڵ یەکەم جار بوو بە گۆڵێک زیاتر لە چامپیۆنزلیگی ئەم وەرزەیا بدۆڕێ. قسەکە لەسەرەوە نەبوو، قسەکە لەسەرەوەیە ناگلیزمان کێشەی کارگێڕی هەبوو. ئیدارەی یانەکە خۆشەویستەکەیەتی یان ژنەکەی ناگلیزمانە تەئکید نیم ژن و خۆشەویستەکان لێک جیا ناکەن نازانم. پەیامنێرە هەندێ زانیاری دزەی کردووە. بایرن ناگلیزمانیان تۆمەتبار کردبوو بەوەی کە تۆ ئەم زانیارە ئەی بە ژنەکەت. ناگلیزمان وتبووی لە ناو ژووری خۆگۆڕی ناو لەو یاریزانەکانە و ناو بایرنا جاسوس هەیە. کێشەکە لەسەر بوو ناگلیزمان دوورخرایەوە. ئەگینا باشە بایرن ئەمساڵ دووی کاک ناخستەوە. بەهمەن، بەنفیکا بەم ئاستەی ئێستەی ئەتوانێت تۆڵەی ئەو شکستەی شەوی ڕابردوو بکاتەوە؟ قورسە لەبەرئەوەی تۆ ئەچیتە ناو ئیتاڵیا یاریەکەی ئەچیتە ناو جۆسیپی میاتزا قورسترە یاریەکەی تۆ حساب بکە ئینتەر میلان یاریزانێکی لە تۆ زیاترە هاندەران یاریزانی ژمارە دوانزەن کاک ڕێبین تۆ چ جا ئێستا بۆ منە بەرشەلۆنە لە کامپ نو یاریکا یان بچێ لە ناو مەدرید یاریکا وەڵا بۆ بەرشەلۆنە مەدرید ئاسانترە هینا زوو زوو چیتەوە بۆ لای بەرشەلۆنە ها ئاخر لەبەرەوەی تۆ بەرشەلۆنەی بۆیە حەز دەکەم ناو بەناو بجوڵێنم ئەی بزانم پێشبینیەکانی بۆ ئەمشەو من ئەڵێم ڕیاڵ مەدرید لە هەچ پاڵەوانێتیەکا بێت ڕیاڵ مەدرید پاڵێوراوە بۆ بردنەوەی نازناو لەبەرئەوەی بە بۆچوونی من ریال مەدرید تاکە یانەیە لە جیهانا، بە بۆچوونی من حەقی کەسی ترم نیە حەقی باشترین تیپە مامەڵە لەگەڵ نەوە خولەکی یاریەکەیاکە وەرزی رابردوو بە نمونە پاریس سان جێرمانی دەرکرد چێڵسی دەرکرد مانسستی دەرکرد لیڤەرپولی دەرکرد بۆ مامەڵەکردن لەو نەوە خولەکەی تۆی تیای لە دە خولەکی کۆتاییە زیاتر مامەڵە بالضبط کاک بەهمەنیش ڕیاڵە؟ نازانم نەوەڵا هەستەکەم نا بایرنە نەوەڵا زۆر بەرشەلۆنە من باسی بەرشەلۆنە آه، بەرشەلۆنە بەس بێلایەنانە قسە ئەکەم حەقی منە. لە هین وەزام جمهوری ئەرجەنتینی وانیە؟ بەڵێ ئەرجەنتین بووین تاوەکو 50 ساڵێکی ئێمە دڵمان خۆش. کاک جا بۆیە ڕیال بەهمەن مەدرید بەڕاستی زۆر باش مامەڵە ئەکات کاک ڕێبین سا جەنابت کە ئەڵێی لە دە خولەکی کۆتاییە تیپ هەیە دوای خولەکی هەشتای تر ئەڕوخێ کاک ڕێبین بەس ڕیال مەدریدمان بینی لە خولەکی 87 ئەوت هێشتا ڕیال مەدرید سەرەکەوێ ئەونە هێز و توانایەکی هەبوو ئەونە ئینێرجی پێ بوو بۆیە پێم وایە ڕیال مەدرید چێڵسی تێپەڕێنێ و پاڵێوراوێکی سەرەکیشە بۆ بردنی نازناوی خولی یانە پاڵەوانەکانی ئەم وەرزە. کاک بەهمەن لە خولی یانە پاڵەوانەکانە چی فاکتەرە بۆی کە سەرکەوتوو بن یان ئەوی کە نازناو بەدەست بهێنن؟ زۆر واقعی بوون. باسی بڵێ ڕاهێنەرەکانتان کرد جگە لەوە چی من تر؟ پێم وایە واقعی بوون هۆکارە بۆ ئەوەی تۆ سەرکەوتن بەدەست بێنیت. واقعی بوون چۆن؟ تۆ ئەبێ خۆت بگونجێنە کەش و هەواکەیە. ئەو کەشوهەوای مەبەستم سارد و سەرما نییە. ئەمشەو تۆ لەگەڵ چێڵسیا یارییەکەی. هەموومان ئەزانین چێڵسی حەزی لە بەرگریکردنە. حەزەکا بەرگریکا بە هێرش هەڵگەڕاوە یاری لەگەڵاکا. بۆیە مەرج نییە تۆ بەرامبەر چێڵسی بێی زەخت کەی زەخت کەی فشار بکەی چونکە چێڵسی چەکی هێرشی هەڵگەڕاوەی پێیە. کەواتە تۆ ببی ئەو پلانەی دادناوە بۆ بۆ نمونە ئەو پلانەی کە لە کلاسیکۆیا تۆ چوار گۆڵە پێکرد مەرج نییە بێی هەمان پلان جێبەجێکەی بۆ چێڵسی بتانی چوار گۆڵ لە چێڵسی تۆمارکەی ئەرجەنتین کاسی عالم بە نمونە وەربگرین هات حەوت یاری کرد حەو شێوازی جیاواز هەو مۆندیالی بەدەستهێنا تۆ بۆ ئەوی بە بە ئامانجەکەت بگەی گرنگەوەی بە ئامانجەکەت بگەی بەو تەریقەی کە خۆت ئەتەوێ بەرزی تێکەوێ نزمی تێکەوێ یاری ئاسانی تێکەوێ بۆیە من پێم وایە ئەسڵی تۆپی پێش واقعی واقعی بوونە یعنی واقع بینانەیە تۆ ناکرێت بۆ من ئێستا کەشەوە ساردە بڵێ وڵی من ئەو جلوبەرگەی دام ناوە شەو قەرارم ماوە بەیانی هەر ئەوە لە بەرەکەم کەشەوە هەرچۆنێ بێ پەیوەندی بۆ نییە بەس لە یادم دەچانی دوای چین ئەسی میلان و ناپۆلیش و ئیتالی ئیتالیەکان پەیوەندی بۆ نییە ها لای کوردەواری خۆمانڵە تۆپباری نییە ینی پێئەچێ ئەمشەو دیسان یاری بکەنەوە مانچستەر سیتی و بایەر یاری بکەنەوە دیسان ئەو سێ گۆڵەی لێ بکاتەوە؟ ئەزانی کاک ڕێبین ئەو مەسەلەی کە ئەمان تۆپباری نییە ئەو جاران بوو ئێستا تۆپباری زۆر زۆرێ ئەڵمانیا و یابان و ئیسپانیا بوو بەڵێ یابان و ئەڵمانیا بۆ کاسی عالم تۆپەکە نەچوو بۆ دەرەوە هەمووی بە ملیمێکی کەم لەسەر خەتەکە بوو تۆپەکات نەوێ یاریشەکە تۆپباری هەیە ئێستا من پێم وایە مامەڵەکردن لەگەڵ دۆخەکەیە کاک ڕێبین یەعنی تۆ بۆ ئەوەی بە ئامانج سەیری سەر ڕیاڵ مەدرید هەندێک کەس پێڵێ ڕیاڵ مەدرید هیچ شێواز و ستایلی یاریکردنی نییە ئەسڵەن ئەوەی ڕیاڵ مەدرید هەیەتی یەکێ لە شێوازەکان نازانین چۆن یاری لەگەڵەکەی نازانین لە چ باڵێکەوە یاریەکەی شەیوا لە یاریەکە بەرامبەر بەرشەلۆنە ڤینیسیۆس دەرەوە یاریەکە بوو بەڵام یاریەک ڕابردوو بینیمان ئەم یاریەکە گۆڕینی ڤینیسیۆس بوو تەکنیکەکانە یانی بێگومان ناتوانێت بێگومان دەستنیشانی پلانەکانیان بێگومان ئەزانی چۆن کاک ڕێبین. بۆ منە تو ئێستا بێ بەرامبەر چێڵسی یاریەکەی خوێندنەوەت بۆ چێڵسی هەیە یاری چێڵسیت بینیوە ئەزانی هێزی چێڵسی لە کوایە ریال مەدرید چەند وەرزێک لەمەوبەر بەرامبەر چێڵسی یاری کرد بۆ یەکەم جار بوو ریال مەدرید ڕووبەڕووی تیپێک بێتەوە کە هێڵی ناوەڕاستەکەی لە خۆی بەهێزتر بێت کە کانتی سەرکردایەتی کرد ریال مەدرید دەرکرا لە چامپیۆنز لیگ چێڵسی دەری کرد کەواتە تۆ بیت ئەبێ مامەڵە ئێستا خول و چامپیۆنزی بۆ جیاوازەکەیان لە چیە تۆ لە خول 38 یاریەکەی کاک ڕێبین چوار یاری پێنج یاری یاریزانێکە دوورەکەوێتەوە یاریزانێک لە تیپی دووەمەوە هێنی یەدەگەکەی هێنیت چ بۆ لەبەرەوەی مەجای قەرەبووی تایە بەس لە چامپیۆنزلیگ باشە کە تۆپی شانسی نەهێنا نایهێنا ینی بەرشەلۆنا چانس یاری باشی کرد بۆم لەگەڵ جیرۆنا نازانمانە نانا مەبەستم ئەوەیە ینی ئاسن فینگەر دوێنێ لێدوانێکی بخوێنەوە زۆر قسەیان لەسەر خافی کرد وتیان چاوی یاری ڕاهێنەرێکی باش نییە جارێ خیبرەی نییە ناتوانێت کۆنتترۆل بکە هەر ڕۆژی ئاستێکی هەیە یانەکەی ئەمانە وتی چاوی چی بکانی هەر یاریزانێک زیاتر لە سێ فرسەیان فەوتاندوە لە یاریگەیە. لیڤاندۆسکی یەکێکە لە ینی گۆڵکەرە مێژوویەکان. کاک ڕێبین ئەرکی ڕاهێنەر چییە؟ ئەزانی ئەرکی ڕاهێنەر چی؟ ئەرکی ڕاهێنەر ئەوەیە کاتێ تیپەکەی یاریەکات زۆرترین هەلی گۆڵ دروست بکات. ئەو دروستیەکە وانە ئێ دروستەکە خەتایانەکە گۆڵی خەتای چاوی چییە بیلفعل یعنی چاویم پێم وایە زۆر باش مامەڵە ئەکا بەڵام چانسە تۆپەکە باری نییە ینی چی بکەیت ئەخر جای وایە پەیوەندی بە یاریزانەکەوەیە مەسەلەن لیڤاندۆڤسکی بەڕاستی خراپە لێڤاندۆڤسکی لە توانای لە ڕووی توانای جەستەییشەوە باش نییە. ئەزموونی یاریزان و ڕاهێنەرەکان کاریگەریە بێ لەسەر یاریەکان؟ بێگومان کاریگەری لیڤاندۆڤسکی یاریزانێکی بە ئەزموونە با نەچمەوە سەر بەرشەلۆنە بۆ با باسی بنزیمە بکەین کە بنزیمە تۆزێ ئازاری پشتیشم هەیە یاریەکەم هەر بێگومان خەر لە کلاسیکا تووشی پێکان بوو ڕاستە با باسی بنزیمە بکەین کە ئەمشەو یاریان هەیە بنزیمە یاریزانێکی بە ئەزموونە و ڕاهێنەرەکەشی بە ئەزموونە زانێت چۆن بەکاری هێنێ و یاریزانیش خۆی ئەو سەقافەتە ڕیازی ئەبێ هەبێ چۆن جەستەی لەگەڵ تەمەنیا یەکەگرێتەوە چۆن بەکاری ئەهێنێت ناکرێت تۆ بۆ منە باسی لیۆنێل میسیکەین کە تەمەنی هەڵکشاوە کە 35 ساڵە لیۆنێل میسی نابێ بە زەخت و فشاری چوار ساڵ پێش ئێستا یاری لەگەڵاکەی و خۆشی ئەبێ ئەو سەقافەتەیە مەسەن تۆنی کروس و لۆکا مۆدریچ هێزی گەورەی ڕیال مادرید لە هێڵی ناوەڕاستا بووە لە چەند ساڵی ڕابردووە بەڵام لەبەرەوەی تەمەنیان هەڵکشاوە ئەگەر بێی بە هەمان نەفەسی پێنج ساڵ چوار ساڵ پێش ئێستا یاریکەی تووشی کارەساتە بیت کەواتە تۆ ئەبێ یاریزان ئەو سەقافەتەی هەبێت و حتا لە کوردستانی خۆشمان یاریزانان و وەرزشکارانی خۆمان ئەبێ ئەوە ئەو سەقافەتیان هەبێت چۆن ئیستغلالی تەمەنیانەکەن بۆ بەکارخستن و بەگەرخستنیان لە وەرزشەکەیە ناکرێت تۆ یاریزانێکیەکان بەڵێ ئیتالیەکان فەرموو خۆت ئەمشەو ئەیسی میلان و ناپۆلی یانی دوای ئەوەش ئەگەر سەرکەوتویان بەر ئەنتەر میلان و بەنفیکا ئەکەوێت تا ڕادەیەکی زۆر ئەنتەر میلان مسۆگەری کردووە ئەم گۆڕانکاریە گەورە چی بوو لە ئیتالیەکانە ینی خولی ئیتاڵی چەند ساڵێکەمان بینی زیاتر ئینگلیزەکان کۆنترۆڵیان کرد و دوای ئەوانیش ئیسپانیەکان بەڵام ئێستا سیرەکەی نە ئیسپانیەکان ماون نە ئینگلیزیەکانەوە نەماون ئیتالیەکان واتونەتە پێشەوە. زانی چونکە قسەکە لەسەر ئەنجامە هەنێک کات لەوانەیە بینەر بەلایەوە قسەکانمان باش نەبێ بۆی کە من پێم وایە هێشتا تۆپی ئیتالیا نەگەڕاوەتەوە بۆ ئەو ئیتالیایی کە پێی وتراوە بەهەشتی تۆپی پێ. ماویەتی. ماویەتی لەبەرئەوەی. چۆن سێ یانەی لە قۆناغی هەشتایە؟ چۆن؟ سێ یانەی لە قۆناغی هەشتا. قسەکەم لەسەر ئەخە منیش مەبەستم ئەوەیە کە ئەڵێم تۆ سێ یانەت لە قۆناغی هەشتا بێ و بڵێی هێشتا ئەو کەسایەتیە گەورەی نەبێ لەوانەیە هەزمکردنی تۆزێ قورس بێ بەڵام لە خولی ئیتالیا چەند ئەستێرەی گەورەمان هەیە؟ ئەستێرە ڕۆکاتە خولی ئیتالیا؟ نا. بەڵام کاتێ این چامپیۆنزیگ بە نمونە وەرەگرین، کاتێ تۆ خولەکەت بەهێز بێت یان تیپەکانت بەهێز بێت یەکسەر چامپیۆنزیگ کراوە بە قیاس. بەم پێوەرە ئێستا خولی ئیتالی لە خولی ئینگلیزی و خولی ئیسپانیش بەهێزترە. بەم پێوەرە. بەڵام ئایا وەکو ناوەرۆک و وەکو دیوەکەی پشتەوەی تۆپی پێ خولی ئیتالی لە ئاستی خولی ئینگلیزیایە؟ نا بەڵام ئا لەویایە کە ئەڵێن جەنابت ئەڵێی تۆپباری نییە هەندێک کات تیر و پشک هەلێکی زیاتر ئەیاتێ چانسێکی زیاتر ئەیاتێ بۆ مانەوە مەسەلەن میلان بەرامبەر تۆتنهام یاری کرد تۆتنهام لە ئاستێکی باشە نەبوو میلان و ناپۆلی ناپۆلی کامیان چانسی بردنەوە زیاترە بۆ ئەزانی کاتێ دوو تیپی یەک وڵات بەر یەکەکەون بەلایەنە زۆر قورسترە وەک لەوەی تیپێکی دەرەوە بەریکەوێت بۆچی لەبەرەوەی هەر سەرۆکی ناپۆلی نیگەرانی خۆی دەربڕی چەند ڕۆژێک لەمەوبەر وتی مەنتقی تیا نییە لە ماوەی دە ڕۆژ ئێمە سێ یاری لەگەڵ ناپۆلیاکەین هەفتەی پێشوو یاریان کرد چوار گۆلی لێکرا میلان چوار گۆلی لە ناپۆلی کرد ئەم شەو یاریان هەیە هەفتەی داهاتوش یاریان هەیە بۆچی ئەمە قورسە ئەمەی دیلاورنتێس کە سەرۆکی ناپۆلیە بە بۆچوونی من ئەمە پێم وایە ترسە ترسە لە کەوتن، ترسە لە دەرکردن. بۆ لەبەرئەوەی تۆ کە لە ناو خاکی ئیتالیای دوو یانەی ئیتالین باشتر خوێندنەوەت بۆ بۆ تیپەکە ڕکابەرە هەیە وەک لەوەی ئەگەر تیپەکەت پرتوگالی بێ یا تیپەکەت ستایلی ئینگلیزی بێ یاریکردنەکانیش ئەزانیت شێوازی یاریکردنەکە ئەزانی خاڵی زۆعفی تیپی بەرامبەر ئەزانی و خاڵی قوەتیشی ئەزانی ئێستا بەڵام قسەیەکمان یانی ئەومان بیر نەچێ یاری ڕابردوو کە ناپۆلی بەو شێوە زۆر قورسە دۆڕا یاری نەکردی ڤیکتۆر ئۆسیمین کە هێرشبەرێکەوە کاریگەری لەسەر ئەنجامەکە هەبوو بەڵام ئەو چوار گۆڵێک کە میلان لە خولی خۆش یاری ناکەوە نیە بەڵێ ئەستەمە یاری کات ئەستەمە یاری کات هەتا یاری گەڕانەوەش ئەڵێن ئەستەمە یاری کات بۆیە ئەمە ترسە ڕوبەڕوبوونەوەی دوویانە خوێندنەوەیان بۆ یەکتر بۆ من لە هۆڵنداش مەسەن ئایاکس و ئایندۆڤن کە یاریەکەن لە چامپیۆنزلیگا لە قۆناخی ئەندایت و پێیان ناخۆشە وەک لەوەی گەر ڕووبەڕووی یانەیەکی وەکو لە ئیسپانیا یان وەکو ئارسناڵ وەکو تۆتنام یان لیڤەرپوڵ ببێتەوە. بۆیە ڕووبەڕووبوونەوەی دوو تیپی یەک وڵات قورسە بۆ هەردووکیان. پێمان بۆ ناپۆلیش قورسە، ئەو بۆ ئاست میلانیش قورسە. بەرزەی میلان کە باسیەکەی بۆ ئەمساڵ چاوەڕوان کرابوو؟ نا. نا. ئەمساڵ میلان وەکو وەرزی ڕابردوو نەبوو. میلان ئەیەوێت هەنگاوی گەورە بنێت، بەڵام کەرەسەکانی نایهێنێ لەگەڵیا. زڵاتان یاریزانێکی گەورەیە بەس تەمەنی 40 ساڵە تۆ بتەوێ هێزی گەورەی هێرشبەری و لە یاریزانێکی 40 ساڵا بێت سەرکەوتوو نابی ئەبێ بێی پشت بە براهیم دیاز و بە ڕافایەل لیاو و بە تیۆ هێرناندێز و بەمانە ببەستی بەڵام ئەبێ هێڵی بەرگریەکەت بەهێز بکەیتەوە کاک ڕێبین عەیبە بۆ تۆپی ئیتالیا دڵی بەرگریەکەت یاریزانێکی ئەڵمانی بێ و لە ناویشیانا یانەی میلان. میلان جاران فرانکۆ باریزی بوو، کۆستا کۆرتا بوو، پاولۆ مالدینی بوو، زامبراتا بوو، کەنەڤارۆ لە میلانا پێم وایە یاری نەکرد لە یۆڤانتۆس. یانی ئێستا بە تیمی بەرگری ناسێنراوە. بەڵێ بۆ نمونە بۆ نمونە گەر وڵاتێکی وەک بەرازیل کە هەمیشە بە هێرشبەری و بە تیپێکی گەورە ناوی دەرکردووە عەیب نییە بچێ لە ئیتاڵیاوە لە ئەوروپاوە ڕاهێنەرێک بێنێ کە خەریکە بەس ئەنچیلۆتیەکا بە ڕاهێنەر. دنیای وەبەرهێنان و ڕۆشتنە ناو وەبەرهێنان و بەش پارەیەکی گەورە ئێ تەواو باش هاوکێشەکان بەس ناگۆڕێ. پاریسیش پارەی پێیە. ئۆکەی وانیە؟ بەڵام ئێستا بۆ نمونە ئەگەر سەیری بکەیت نیوکاسڵ ئەوەتا یانی لەبەرەوەی سعودیەکان کڕیویانە خەریکە وردە وردە مانچستەر سیتی کوا ساڵانی ڕابردوو تاوەکو ئیماراتیەکان نەیان کڕی ئەو بۆ گەورەیە نەبوو وانەیە ئەو گەورەیە نەبوو چێڵسی ماوەیەکی زۆر کە برایمۆڤیچ پارێکی باشی تیا سەرف کرد بوو بە هاوکێشەیەکی قورس ینی ئەمانە ئێستا ئەنتەر میلان ژاپۆنیەکان هاتوونەتە پێشەوە وانە ئەمانە بابە کێشەکان ناگۆڕە پێچە ناپۆلی تۆزێک جیاواز بێ لەو خاڵەیە وانە زانی کاک ڕێبین کاتێک کە تۆ پارەت پێیە بەس مەرج نییە تۆپی پێت پێ بێ ئەو پارەی بە مانچستەر سیتیە جیاوازە لەو پارەی کە بە پاریس سان جێرمانە لەوانەیە مەبلەغەکەی پاریس زۆر زیاتر بێ بەس هاتووە شێخ مەنسوور هاتووە گواردیۆلای هێناوە کردوتە سەر پرۆژەکە بەس ئەوە چ گالتەیەکە کە ڕاهێنەری پاریس سان جێرمانەکەت نا تۆزێ هاوکینەکان هەست دەکەم پێچەوانە بێ ئەم ئەوێ تیمێکی تۆکمە دروستکە ئەم ئەوێ ڕیکلامی پێ بکات تەواوە تەواوە زۆر ڕاستە قسەکە لەسەر ئەوەیە مانچستەر سیتی و پاریس سان جێرمان لەوانەیە زۆریان بین نەبێ وەکو مێژوو بەس هاتووە ئەوەی کە جیاوازیەکەی دروست کردووە بیرکردنەوەی ئیدارەیە بۆ بەڕێوەبردنی کارەکەت. بەڵێ تۆپی پێ بووە بە بزنس و تۆپی پێ ئێستا هەمووی سەرمایەداری و پارە پەیاکردنە بەڵام ئەی ئەبێ لە کلتورەکەی خۆت لە شێوازەکەی خۆ بێیتە دەرەوە؟ من بۆیە ئەڵێم تۆپی پێی ئیتالیا هێشتا نەگەشتووەتە ئەو تۆپی پێی کە پێمانەوت ئیتالیا بەهەشتی تۆپی پێیە. قسەکەم لەسەر ئەوەیە. بەس بە ناپۆلی دڵخۆش نیت؟ بەردەوام بوون موهیمە مانەوە موهیمە لەوەیە. نا من ئەوەی ئەیبینم لە خەڵکەکەی ناو ناپۆلی بە پشتیوانی کردنیان بە هاندانیان ئاخە تۆ بێ بە پارە مارادۆنای هەیە پێشکەشکردنی مارادۆنای خۆشیان. هەبوو مارادۆنا بوو بە سومبول بۆ ئەم تیپە چۆن ئەرجەنتینیەکان لە ساڵی 93 وە هیچ نازناوێکیان بەدەست نەهێناوە ئێستاش بەڵام مارادۆنای بچووکمان ئەڵێن هەیە. هەر هەیە لە ناپۆلیە. لە ناپۆلیە. وانیە یانی ئەڵێن ئیزۆلی وابزانم ئەوەی هێرشبەرەکەیان ئەڵێن ئەوە شوێنگرەوەی مارادۆنا بێ بۆ پێم وایە کەس شوێنی مارادۆنا بگرێتەوە لەوانەیە لای ناپۆلیەکان وای بەڵام قسەکەم لەسەر ئەوە بوو کە ئەرجەنتین ساڵی 93 هیچ نازناوێکی بەدەست نەهێنابوو بەس کاتێ 94 95 96 تاوەکو پاریش ئەرجەنتین یاریەکە هاندەری ئەرجەنتین ئەو دیاری ئەرجەنتینی قەت نەبینیوە ئەونە بە تامەزرۆ بوو ناپۆلیش ئەم کەشەی تایە ناپۆلیش ئەم ئینێرجیە زۆریان هەیە بۆ تۆپی پێ بەڵام پێم وایە قسەکەی خۆم بیر نەچێتەوە لەوەی کە بە بۆچوونی من عیبەیە بۆ تۆپی ئیتالیا لە ناو میلانیشە باشترین یاریزان ئیعتیمادی تەواو لەسەر یاریزانێکی ئەڵمانی بێ بۆ بەرگریکردن کاکە ئەتیادی هەلی ناوەڕاستەکەت ئەڵمانی بێ ئەتیادی باڵی ڕاستە ئەڵمانی بێ ئەتیادی هێرشبەرەکەش ئەڵمانی بێ ئەمە کەمکردنەوە نیە لە لە ئەڵمانیا بەڵام قسەکە لەسەر ئیتالیایە کە بۆ ئیتالیا عەیبەیە نەتوانێ لە دوای فرانکۆ ئەڵێن باریزی و ئەوە کۆست هاوکارانم ئەڵێن گڤارای ناوە ئەوەی ئەڵێن شوێنگرەوەی مارادۆنا بێ. باش. من پێم وایە نییە کەس شوێنی مارادۆنا بگرێتەوە. زۆر دڵیان پێ خۆشە ناپۆلی من ئەو ڕۆژە ڕاپۆرتێکم بینی لەسەر ئەو بابەتە. هیوادارین ئەوەی نیوەی مارادۆنا بۆ ناپۆلی بکەن. ئەی بە ڕۆژوو بوون چ کاریگەریەکی هەیە کاک بەمە لەسەر یاریزانەکان؟ قۆناخێکی زۆر هەستیاران هەم لە قۆناخێکی هەستیارە بەڵام پەیوەندی بە خواردن و خەوەوە هەیە. ینی سێ شت هەیە بۆ بۆ بەڕۆژوو بوون خواردن خواردن خەو ڕاهێنان. و بۆ ئینسانی مسوڵمان بۆ بەڕۆژوو بوونەکان خاڵێکە زیابێت لایەنی مەعنەوی و ڕۆحی یعنی ئێستا تۆرە ئەو کەسانی کە بەڕۆژوو نابن ئەگەر یاریش نەکەن پێیان لە بۆ بەڕۆژ نابێت لە کاکە کورە ناتوانم کاکە 16 سعات نان نەخۆم ڕۆحیەتی نییە و ئامانجێکی نییە لەم بەڕۆژوو بوونەیە مەسلەی خواردن زۆر مهمە کاک ڕێبین بۆ بەڕۆژوو بوون تۆ خواردنانەی کە ئەیخۆیت چۆن بەکاری ئەینتەوە وز لەشت بیکا بە وزە بۆی مەسەن کاربۆهیدراتەکان زۆر زۆر مهمە چەوریەکان زۆر مهمە پرۆتینەکان زۆر مهمە بەڵام هەریەکەیان ئیشێکی هەیە بۆ منە تۆ گەر یاری بکەیت کاربۆهیدرات زووتر ئەگۆڕێ بۆ وزە وەک لە چەوریەک بۆ منە تۆ گەر سپاگێتیە بخۆی یان مەعکەرۆنیە بخۆی ئاسانتر لە ناو لەش ینی هەرسە بێت لە گەدەیە ئاسانتر هەرسە بێت بەڵام ئەگەر چەوریەک بخۆیت یان پرۆتینێک بخۆی ئەگەر پرۆتینەکانیش دوو جۆر مەسەن پرۆتین و سوور و سپی یان پرۆتینی ئاڵۆز و پرۆتینی سادە زیاتر ئەمێنێتەوە. ئەم یاریزانانە سیستەمێکی خەوی باشیان هەیە، سیستمێکی خواردنی زۆر زۆر باشیان هەیە و ڕاهێنانێکی باشیان هەیە هەم لایەنی فسیۆلۆجی هەم لایەنی ڕاهێنانەکە لایەنی جەستەیەکە و لە سەرۆمیان و ئەو ڕۆحیەتە گەورەی کە ئامانجێکیە بە ڕۆژووە بێ پاداشتیش وەرەگرێ. مەسەلەی دوایەوە تینووبوونەکە سەرا ئەی تینووبوون تۆ کە بابەتی کە کە مادەی تەواوە خوارد کە خواردنی تەواوە خوارد هەم لە شلەمەنیەکان هەم لە کاربۆهیدراتەکان لە پرۆتین لە چەوریەکان کە پێویستە جا مەسەلەی وشک نەبوونەوە بەڵێ ڕاستە کە تۆ یاریەکەی ئەوەی کە هەستی پێیەکەی لە زمانت و لە قوڕگتا کە تینوتە بەڵام کاتێک کە ئاو لە دەمت ڕائەی ئاوەکەی دەم تۆ بەس قوتی نایی هەستەکەی سکناییەکە بۆیەت ئیتر تینوتیەکەت نامێنێ بۆ لەبەرەوەی تۆ ئەگەر ناوێنەی پارشێو ئەگەر ناوێنەی پێش یاریەکە خواردن و مادەی وات خواردووە کە قەرەبووی ئەو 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 شلەمەنیەت یان ئەو ئاوت بۆ بکات کە لە کاتی یاریەکەیا لە دەست یاوە. چاودێری تەندروستی و سیستمی خۆراکی نوێیان بۆ داناون بۆ ئەو بێگومان هەر هەیانە کاک کاک ڕێبین هەر تەئکید یانی ئەبێ پزیشکی تایبەت و چاودێر و ڕاهێن و ڕاهێنەر ئێستا ڕۆدیگێر ئەڵێ چەند ڕۆژێک لەمەوبەر وتی من بە ئەنچلۆتیم وتووە ئەمەوێ بە ڕۆژوو بم تواناشم هەیە بەس ئەنچلۆتی ڕێم پێ نایە بە ڕۆژوو. ئەی بۆ بنزیما هەموو جارێ سێ خورما و شیرێ دانێ؟ بنزیمەم پێم وایە ئەخ ئەو ڕۆحیەتی کە کە باسیەکەم ڕۆحیەتی بنزیما یان ڕۆحیەتی سەڵاح لەوانەیە جیاواز بێ لە ڕۆدیگەر. بۆ ئەوەی کە بە ڕۆژوو نیانی ڕۆدیگەر ئەنچیلۆتی نەیهێشتۆ بە ڕۆژوو بێ ئەنچیلۆتی نەیهێشتۆ بۆی ئەنچیلۆتی لەو دنیای سووتێنن ئەی کاک بەهمەن ویستم ئەو پرسیارە بکەم هەندێک باسمان کرد ینی هەندێک جار کە یانەکان لە کاتی هاوینا کە خۆیان ئاماداکەن ئەو پلانەیان لەبەرچاوە کە ئەمساڵ من دەمەوێت بۆ خولی ناوخۆیی خۆم ئامادە بکەم یان بۆ چامپیۆنز لیگ ئامادە بکەم خۆت وتت ئەجواکەیان جیاوازە هیچ ینی بێگومان بەڵام ئەم پلانە هەیە لە ستراتیژیەتی یانەکانە هەیە جێ ئەکرێتەوە تۆ ئەبێ خۆ بناسیت ناکرێ بەرشەلۆنە ئەمساڵ لە قۆناغی دروستبوونەوەیە بێ بڵێ من ململانێی ململانێی چامپیۆنزیگیش دەکەم ململانێی هەموو نازناوەکانەکەم ڕیاڵ مەدرید پار نازناوی چامپیۆنزلیگی بەدەست نەهێنا، ئەبێ خۆی بناسێ، ڕیاڵ مەدرید ئەو تیپە نییە بتوانێ منافەسەی سێ چوار خول بکات، بۆ لەبەر کەرەسەکانی پێ نییە، بەس مانچستەر سیتی ئەکرێت کەرەسەی باشتری پێ بێت، بایرن میونخ بە هەمان شێوە کە کەرەسەی باشتری پێ بێت، بەڵام تیپە گەورەکان ئامانجیان هەیە پلانیان هەیە، بەڵام کاک ڕێبین تۆ پلانەکانت ئەبێ وا دابڕێژی بزانیت کەرەسەکانی بەردەمت چن، مەسەن سەیر لیڤەرپوڵ کەن. لیڤەرپوڵ تیپێکی چاکی پێ بوو بەس ناکرێت تۆ کە چوار یاریزان دو یاریزان تووشی پێکان بۆ ئیتر ئەم تیپە بڵێ ڕووخاوە. خۆی update نەکردەوە وانە؟ خۆی update نەکردەوە بەڵام ئەزانی چی کە ئەڵێم تۆ خۆت بناسیت بزانی خاڵی لاوازە لە کوایە تۆ یاریزانێک لێ ڕۆشتۆ ناوی محەممەد سەڵاحە چۆن جاران میسی و ڕۆناڵدۆ سادیۆ مانی عەفو چۆن جاران میسی و سوارێز و نەیمار هەبوون لە ڕیاڵ مەدرید گاریس بێڵ و بنزیمە و ڕۆناڵدۆ هەبوو کاتێک یەکێکیان لەم هاوکێشەیە لابەی تێکەچێ مەنزومەکە تێکەچێ ئێ تۆ هاتووی سادیۆ مانیت لابردووە یاریزانێکە بۆ هێناوە کە بۆ منە دیگۆ جۆتات هێناوە دیاز هێناوە نونێز هێناوە هیچیان لەو مەرکەزەی مانیە باش نین باشە توی لە هێڵی ناوەڕاستە پێنج یاریزان هەیە فابینیۆ هەیە ئارسەر میلۆت هەیە کیتات هەیە میلنەر هەیە هەندەرسۆن هەیە. هەر پێنجیان یەک ستایل یاریکردنن. تۆ ڕکابەری هێڵێکی ناوەڕاستی بە ئەزموون و بە قوتی وەکو کیڤن دیبرۆین و یان بۆ نمونە لە ڕیاڵ مەدرید کروس و مۆدریچ و کاماڤینگا و چوامینی و ئەمانەت پێ ناکرێ. کە تۆ بێ خۆت بناسی ئینجا پلانەکەت ئێستا بۆ دابنێی. نمونە ڕیاڵ مەدرید بە نمونە بێنینەوە لەسەر هێڵە ڕاستەکەیە ئەزانێت تا ڕادەیەک خولی ئیسپانی لە دەستیاوە و زیاتر گرنگی بە یانە پاڵەوانەکان بات؟ من پێم وا نییە ئێستاش ڕیاڵ مەدرید ئاڵای سپی بۆ بەرشەلۆنە هەڵکردبێت. لەبەرئەوەی من هەمیشە وتومە ئەگەر یەکێک بیەوێت بیر لەوە بەس کاتەوە زۆر کە. دیار بوو یانی لەم یاریەی کۆتایا کە بە تەواوی بیری کە ئەنچلۆتی بیری لای چێڵسیە. ئاخر ئەزانی وەکو چی وایە وتی کابرایەک چۆلەکەیەکی پێ بوو تەیرێکی جوانی پێ بوو پێیان ئەوت کاکە ئەو تەیرە بەرەڵاکە گوناحە وەڵای گوناحە مر بە دەستەوە ئەی وەڵا بەرەڵای ناکەم هەرچەند لێی ئەپارم وتی وەڵا لەو کەین و بەینە تەیرەکە بەرەڵا بڕۆی وتی دەبڕۆ لەبەر خاتری خوا ڕزگارم کردی بابە لە دەستێ دەرچووە بۆ خۆشە بەڵام قسەکە لەسەر ئەوەیە ڕیاڵ مەدرید تۆپی پێی لایە بیرکردنەوەی ڕیاڵ مەدرید ناکاتە بیرکردنەوەی یانەیەکی تر بۆ تۆپی پێ، ناکاتە بیرکردنەوەی مانچستەر سیتی، ناکاتە بیرکردنەوەی پاریس سان جێرمان، نا یانی جیاوازە لە یانەکانی تر. مەسەن ئارسناڵ بیرکردنەوەی بۆ تۆپی پێ جیاوازە، بیرکردنەوەی گەورەی هەیە. بەرشەلۆنە بیرکردنەوەی بۆ تۆپی پێ جیاوازە. یانی بیرکردنەوەیەکی زۆر باشی هەیە، بیرکردن پلا پلان پلانەکانی دوور و درێژترە نەک بۆ بۆ کاتە کاتێک بۆ بۆ مانگێک بۆ ئەمساڵیش بۆ ئەگەر هەیە کە ڕیاڵ نازناوەکە بەرێت ڕیاڵ بێگومان من مەدرید. ڕیاڵ مەدرید لە هەچ تیپ لە هەچ پاڵەوانێتێکا بێت مورەشەحە بۆی نازناوەکە کۆتاییان بەدەست بێنێت. نزیک بووینەتەوە کێ یاری نیهاییەکات؟ ڕیاڵ و مانستی بەرێک نەکەوتنایە من ڕیاڵ و مانستی بەڵام ڕیاڵ و ناپۆلی ڕیاڵ و ناپۆلی کامیان ئەیبات؟ ڕیاڵ مەدرید بکاتە یاری کۆتایی ڕیاڵ مەدرید بکاتە یاری کۆتایی من پەیوەندی بۆ نیە جمهوری بەرشەلۆنە بەس زۆر حەزەکەم ئەمساڵ ناپۆلی تا ڕادەی خولی ئیتاڵی یەکلا کردووە بێگومان یەکلای کردوێتەوە حەزەکەم چامپیۆنس لیگیش ببات ئەزانی جا بینم ئەو ئەو دیمەنانەم لە بەرچاو لە ناپۆلی چی ئەکرێ ئاخر یاریەکە لە ناپۆلی ناکرێت ئەوە مشکلەکە لە نا تورکیا جا ئەکرێت. نەشکرێ بەس ئەزانی چ ئاهەنگێک جا لە کەن و چی تورکیا ئەکەن ئەکرێت. هەفتەیەک یەک هەفتەی ڕێک من تەوەقوعەکەم کەس لە ناپۆلیا نەخەوێت. ئەڵێی چی چانسێکە بەمێ بۆی بچی یاری کۆتایی ببینی؟ لە تورکیا؟ لە تورکیا. ئا ئینجا با وەڵا با زۆر بەرپرسانی با بەرپرسانی گەلی کوردستان کاک ڕێبین بنێرن بۆ خۆیان ئەو ئەجوائە نا ببینێ. برا برادرانی وەرزش لە پێشی منەوە برا کاک سۆران ناسر. سۆرانە و شوانی شوهۆڵی سیاسیەکە وەڵی بە تۆ حەڵاڵترە. دەستت خۆش بێ زۆر زۆر سپاس. سپاس بۆ گفتوگۆکە ئێوە. لەگەڵ تۆ دەستتان خۆش. چێژێکی زۆر تایبەتیان زۆر لێ سپاس. کاک بە سپاس سپاس دەکەین. سپاس بۆ دەستت ئێوە. خۆش بێ و من لەم ماندوو بەینە نەبێ. زیاتر گوێگر بووم چونکە متابعەیەکی باشی یاری نیم. لە هەندێک پرسیاریش قەناعەت کرد خراپ نەبوو باش بوو. قەناعەت یانی زانیاری پرسیار باشم وەرگرت. یانی یەکێک لە خاڵە باشەکانی سنوورەوەیە کە ئەزانێت تەوەرێکیە سێرچێکی باشی بۆ حەقی ئەکات. خۆیەتی. بێگومان. سپاس دەکەین سپاس کاک بۆ بۆ دەست غەریب خۆش زۆر کاک سپاس بەهمەن. ڕۆژنامەنووس و سپاس شیکەرەوەی زۆر وەرزشی سپاس. سپاس دەکەین سپاس. بەشداریکردن سپاس تۆ لەو غەریب سپاس بەرنامەیە. بۆ ئێوە. بەڵێ چنوور بڕگەی بەڵێ دیکەمان ئەچینە هەیە. لای یەکێک تر لە بڕگەکان کە بڕگەی ڕێنمایی تەندروستیە کە هەر جارە و باس لە گرفتێکی تەندروستی دەکات باس لە هۆکار و نیشانە و چارەسەرەکەی دەکات لەلایەن پزیشکێکی پسپۆڕەوە جا ڕێنمایی تەندروستی ئەم جارە تایبەتە بە جوانکاری لوت با بێکۆ بینەری بین. بەینتان باش ئەزیزان بڕگەی ئەمجارەمان بریتیە لە باسکردنی نەشتەرگەری لوت. نەشتەرگەری لوت هەر وەکو لە ناوەکەیا دیارە بریتیە لە نەشتەرگەری جوانکاری و ڕێکاری لوت. ئەم نەشتەرگەریە بۆ کی ئەکرێ؟ بۆ ئەو نەخۆشانە ئەکرێ کە کەیانەوێ بەس لایەنی جوانکاریان چاکەن یاخود هەنێ نەخۆش هەیە کە پێویستی بە چارەسەرکردنی کێشەی هەناسەدانی هەیە هەنێ کەسیش هەیە کە کێشەیەکی زگماگی هەیە بۆ نمونە لە مناڵیەوە یاخود لە ڕووی حادیسەیەکەوە لوتی لە دەست داوە یاخود شێواوە یاخود هەر شتێکی تر. ئەم نەشتەرگەریە بە دوو شێوازەکرێ بە بەنجی مۆزۆعی واتە خۆجێی لەگەڵ بەنجی ئامە بە بەنجە مۆزۆعەکە بۆ هەموو ئیشێکی پێ ناکرێ ئەگەر چەند ئیشێکی بچووک و ڕێکارێکی بەسیتی بەشی خوارەوەی لوتی بێ ئەنجا ئەتوانین بە بەنجی مۆزۆعی بکەین بەڵام زۆربەی نەخۆشەکانمان بە بەنجی عامەکەین تقریبا 80% کەیسەکانمان بە بەنجی عامەکەین ئەم نەشتەرگەریە تقریبا سەعات و نیوێک بۆ دوو سەعاتی پێ ئەچێ لە یەکێکەوە بۆ یەکێکی ترە گۆڕێ هەنێک کەس هەیە پێویستیان بە چەند جۆرە ئیشێکە و هەنێک کەس هەیە بە چەند ئیشێکی ترە واتێ واتە هەموو نەخۆشێک هەموو یەک جۆر ئیشی بۆ ناکرێ نەشتەرگەری لوت بە شێوەیەکی گشتی بە دوو شێوازەکرێ open و close open واتە هەڵدانەوەی پێستی لوتەکە و بە چاوی خۆت هەموو بەشەکانی لوتەکە توانین ببینین بە شێوەی closed واتە داخراو ئەوەیە کە لە کولێن لوتێکی نەخۆشەکەەوە توانین تەجمیل بۆ نەخۆشە بکەین ئیتر ئەم دوو جۆرە بەپێی یەکێک بۆ یەکێکی تر بەپێی داخوازی نەخۆشەکە و توانینی دکتۆرەکە ئەتوانی هەڵیبژێریت. کاتێک کە نەخۆشەکانیان بۆ لامان دوای ئەوەی کە مناقەشەی لەگەڵاکەی یاخۆ تەنە جار هەنە فەحسی بۆ نووسی سێرەکەی تۆ هەنێ ئەشعی بۆکەی عادەتەن ڕاوێژی لەگەڵاکەین هەنێ کەس هەیە کە یەت ڕسمێک تیاتێ بۆ نموناڵێ ئەمەیە لەوە بچم ئەمە خۆی شێوازێکی هەڵەیە بەڕای من چکە هیچ کەسێ بڕوا ناکەم بتوانێ هەمان ئەو شێوازە دروستکا کە نەخۆشەکەیەوێ لەوانەیە شتێکی بۆ دروستکەی نزیک بێ لەوە بەڵام بەپێی خیبرەی دکتۆرەکە ئەتوانێت دکتۆرەکە توانێ نەخۆشەکە تێبگەێنێ کە ئایا ئەم شێوازە لەگەڵ تۆیا گونجێ خو لەگەڵ تۆیا ناگونجێ بۆ نمونە هەنێ جار هەنێ چارەخوازمان هەیە لوتێک هەڵە بژێرێ ئەڵێ حەزەکەم ئەم شێوەیە بێ کەسەکە خۆی جوانە لوت ئەو لوتەشی کە هەڵی بژاردووە هەر جوانە بەڵام کە ئەگەر بیان خەیتە سەرێک لەیەک نایەت یاخود بۆی نەگونجاوە لەبەر ئەوەی کە دەموچاو لە چەند خیاساتێکی جیاوازی ئاسۆیی و ستونی پێکهاتووە هەمووی ڕەبتی بێکەوەیە چاو ڕەبتی بە لوتەوە هەیە لوت ڕەبتی بە بە چاوە هەیە ڕەبتی بە دەمەوە هەیە ڕەبتی بە ڕوومەتەکانەوە هەیە لەبەرەوە بێ بۆ نەخۆشەکەی شیەکەینەوە عادەتەن ئەڵێن ئەم شێوازە و ئەم قیاسە و ئەم گەورە و بچووکیە لەگەڵ تۆیا ئەگونجێ بەنیسبەت تەمەنەوە عادەتەن هەروەکو ئاماژەم پێکرد کە چەند شێوازێکی هەیە پێشتر عادەتەن زۆربەی لوتەکان لە دوای باڵغبوونەوە کرێ لە دوای هەدە ساڵیەوە و باشترە درەنگتریش بکرێت لەبەرەوەی گەشەی نەخۆشەکە بوەستێت و بتوانین شتێکی سابتی بۆ دروست بکەین بەڵام هەنێ حاڵەتی شاز هەیە جیاواز هەیە کە بۆ نمونە پێویستیان بە ڕێکاری کۆڵەکەی لوتە بۆ مەبەستی چارەسەرکردنی کێشەی هەناسەدان یاخود هەنێ حاڵەتی حەوادیس هەیە توانین کە لەم تەمەنە بچووکتر مناڵتر بۆیان بکەین بەنیسبەت چاکبوونەوەی ئەم عادەتەن نەشتەرگەری لوت وەکو لە نەشتەرگەرەکانی تری جسمی ئینسان نییە عادەتەن پێویستی بە ماوەیەکی درێژخایەنتر هەیە بۆ ئەوەی چاک بێتەوە بە تەقریبی چوار مانگ بۆ ساڵێکی پێ ئەچێ بەڵام ئێمە حەدی وەسەت زۆر جار کە ئەوەی کە لە لە article و بحوساتا بڵاو کراوەتەوە ئەڵێن شەش مانگ عادەتەن شەش مانگ چاکبوونەوەی سەرەتایی پێوترێ بەڵام چاکبوونەوەی کۆتایی تقریبان لە دوای شەش مانگەوە دەست پێکا زۆر جار کەسەکە لوتەکەی بەدڵە بەش باش بەس بەڵام پاش ساڵێک یەتەوە کێشەی تری بۆ دروست بووە لەبەرەوە بێ نەخۆشەکان سەبریان هەبێ ئەبێ ئەبێ دوای ڕێنمایی پزیشکەکە بکەون. بەنیسبەت ڕێنمایەکانەوە عادەتەن لە ڕێنمایی ڕاستەوخۆ دوای نەشتەرگەری هەیە ئەمانە پێش وەخت لەگەڵ کەسەکە پێش نەشتەرگەری بۆی شەرحەکەین عادەتەن ڕێنمایەکانەوەن کە ئەبێ سەریان بەرز بێ ئەبێ سەوڵ بخەنە سەر ناوچوان و ڕوومەتیان خواردنی جیڕ و شتێک نابێ بخۆن کە زۆر جوینی بێ وەکو بنێشت و چەرەسات کاوانە زۆر زەڕور نین عادەتەن یەک دوو ڕۆژی یەکەم شلەمەنی بخۆن باشترە شتی ساردەمەنی بخۆن باشترە خۆیان بە دوور بگرن لە گەرما عادەتەن لە زستانانە نابێت سپلێتی گەرم یاخود بەرز بچنە بەرزۆپا بەڵام سەهۆڵدانان و هەوای سارد باشترە و یاریدەدەرێکە بێ بۆ زوو چاکبوونەوە عادەتەن قاڵبێک لەسەر لوتی نەخۆشەکان دانێن بۆی ئاوساوی زیان نەکا و هەنێ جاریش قاڵبی ناو لوت دانین ئەگەر کێشەکی کێشەی کۆڵەکەی لوتی هەبێ نەخۆشەکە ئەم قاڵبە تقریبان هەشت ڕۆژ بۆ دە ڕۆژی پێچێت تاوەکو لایبین لە دوای ئەوەی لایبین لەزگەی بۆ لێین تقریبان مانگێک دوو مانگ لەزگەی بۆ لێین هەنێ نەخۆش هەیە ئەڕوا بۆ شەش مانگ بە پێی پێویستی و جیاوازی حاڵەتەکە ئەتوانی ئەتوانین بیگۆڕین کاتەکانی بەنیسبەت ڕێنمایە درێژخایەکانیش ئەوەیە کە تەقریبەن ئەبێت تا سێ مانگ لە هەموو یاری و سپۆرتێک خۆی بە دوور بگرێ بۆ نمونە یاری دوو گۆڵی یاری مەلا ئەوانە باشترە درەنگی بخە و هەنێ حاڵەتی تریش ڕوئیا بۆ نمونە سڕبوون سڕبوونی ئەو پێستە لە زۆربەی نەخۆشەکانە ڕوایات عادەتەن ئەمیش تەقریبەن سێ مانگ بۆ شەش مانگەوێت تاوەکو چاکە بێتەوە. هیوادارم ئینشاڵا کەس پێویستی بە هیچ شتێکی پزیشکی نەبێت و ئەگەر بووشی ئێمە هەر لە خزمەتیان نابین و بەم شێوەیەش هاتینە کۆتایی بڕگەی ئەمڕۆمان کە سەبارەت بە جوانکاری و ڕێکاری لووت بوو بەخواتان ئەسپێرین هیوادارین سوود سوودتان وەرگرتبێ. بابەتی تەندروستیا دەمێنینەوە لەسەر پەتای وەرزی قسە دەکەین، هەڵبەت لەگەڵ نزمبوونەوەی پلەکانی گەرمادا پەتای وەرزی لەنێو هاوڵاتیاندا بە شێوەیەکی گشتی زۆر بڵاو دەبێتەوە لە وەرزی پاییزەوە هەتا کۆتایی وەرزی بەهاریش. جا ئێمە ئێستا کە لە وەرزی بەهارداین گۆڕانکاریەکانی پلەکانی گەرما و کەشوهەوا بەردەوام گۆڕانکاری بەسەردا دێ، ڕۆژی وا هەیە پلەکانی گەرما نزمە، ڕۆژی وایە پلەکانی گەرما بەرزە. کە ئەمەش پەتایەکی لەنێو هاوڵاتیاندا بڵاوکردۆتەوە بە نێوی پەتای وەرزی، بەڵام لە لایەکی تریشەوە گومانی ئەوە دەکرێت کە کۆرۆنا بێ یاخود جۆرێکی نوێی کۆرۆنا بێ. جا ئێمە ئەمڕۆ لەسەر ئەم بابەتە گفتوگۆ دەکەین کە ئایا ئەمە کۆرۆنایە یاخود پەتای وەرزییە؟ ئەگەر پەتای وەرزییە چۆن نیشانەکانیان جیا بکرێتەوانێ کە هەندێک لە نیشانەکانی پەتای وەرزی هاوبەشە لەگەڵ کۆرۆنا، بە پێچەوانەشەوە چۆن جیا بکرێتەوە، چۆن جیاوازی بکرێ و لە هەمان کاتیشدا چارەسەرەکەی و خۆپاراستنەکەی چی دەبێت لەم نێوەندەدا. لەسەر ئەم بابەتە گفتوگۆ دەکەین لەگەڵ دکتۆر سەرخێڵ ئارەز کە بەڕێزیان پسپۆڕی تەندروستی گشتین. دکتۆر گیان بەیانیت باش و بەخێرهاتی. بەیانی باش و بەیانی بینەرانی شاشە ڕەنگین گەشتان باش. زۆر سوپاس. دکتۆر هەر ڕاستەوخۆ لەو پرسیارەوە دەست پێ بکەین کە ئەمەی ئێستا هەیە پەتای وەرزییە یاخود ئەوەتا کۆرۆنایە، کۆرۆنا بۆ ئێستا وەکو پەتایەکی وەرزی مامەڵەی لەگەڵ ئەکرێ و سەیرەکرێ یاخود تا ئێستاش مامەڵەیەکی جیاوازی لەگەڵ ئەکرێ؟ بەڵێ دیارە پێش ئەوەی باسی کۆرۆنا یان پەتای وەرزی بکەین یەکەم جار باسی نەخۆشی بکەین. نەخۆشی چییە؟ نەخۆشی ئەوەیە کە هەر کەسێک نەتوانێت کردارەکانی ڕۆژانەی خۆی بە شێوەیەکی ڕێک و پێک بەڕێوە بەرێت یان کاریگەری فیزیایی یان بایۆلۆژی لەسەر جەستەی دروست بێت ئەمە بەم کەسە وترێ کەسی نەخۆش ینی کەسێک ئەم کەسە لە ڕێگەی ڤایرۆسەوە بێت لە ڕێی هەر چەشنە لە چەشنەکانی کاریگەریەکانی تەندروستیەوە ئەم کەسە بە کەسی نەخۆش بینەوە سەرەوەی کە ئایا کەسە مەسەلەن پەتای وەرزیە یاخود کۆرۆنایە زۆربەی زۆری نیشانە ڤایرۆسیەکان ئەوانەی لە ڕێگەی ڤایرۆسەوە گوازرێتەوە بە تایبەتی ئەو family کە بە H1 ەکان ناسراون یاخود کۆرۆنا زۆربەی زۆری نیشانەکانیان هاوشێوەی نیشانەکان یەکتری هەر لە پەتای وەرزیەوە بیگرە هەر لە ئەنفلۆنزای باڵندەوە بیگرە ئەنفلۆنزای بەراز بیگرە بە دواجاری کۆرۆنا و نیشانەکان هاوشێوەکانی کۆرۆنا مەسەلەن تایپی تازەی ئۆمیکرۆن کە ئێستا لە جیهانا زۆر بەناوبانگە تایپی ئۆمیکرۆنی XBB یە کە ئەمە تازەترین جۆرێتی کە لە ساڵی ڕابردووە دەستنیشان کراوە لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانیوانێ. بەڵێ. ئەمانە هەموان نیشانەکانیان بەچی دەست پێکا بە بەرزبوونەوەی پلەی گەرمی لەش هەروەها ئازار بە شێوەیەکی گشتی بە تایبەتی ئازاری جومگەکان و هەروەها سووربوونەوەی قۆڕک و هەروەها بێهێزی و نەمانی توانای ئیشتیهای ینی خواردن توانای ئیشتیهای خواردن و هەروەها نیشانەکانی دواتری بۆ نمونە پژمە و کۆکە و دواتر هەنێ حاڵەتی تر کە ئەمانە هیچ نیشانەیەک نییە کە بە دیاریکراوی جیای کاتەوانێک ئەمە پەتای وەرزی یاخود کۆرۆنا یان ئیلان پشکنین ئەوە خۆی پێشووتر کۆرۆنا پێشتر کۆڤیدی 19 چەند نیشانەیەکی هەبوو کە ئەوتوانی بە ئاسانی جیای بکەیتەوە یەکێک لەوانە بۆ نمونە نەخۆشەکە تووشی سیەکانە ینی لەوە respiratory بووە چوە ناو سیەکانەوانێ لە سیەکانە ئیشی خۆی کرد ئۆکسجینی کەسەکە دابەزی بۆ نمونە بۆن و تامی ناما ئەمانە یەکێک بوون لە نیشانە سەرەکیانەی کە لە کۆرۆنای پێشووترا بوو لە کۆڤید 19 هەبوو بەڵام دکتۆر هەندێک کەس هەیە ئەڵێ تام و بۆنم لە دەستداوە بەڵێ ئەو تاوم و بۆنە بە شێوەیەکی زۆر کاریگەری یعنی لەوانەیە بۆ منە لە سەد نەخۆشا کەسێک ئەم ئەم حاڵەتەی هەبێ بەڵام ئەمەی ئێستا هەیە upper respiratory واتە سەر و کۆندامی هەناسە واتە ئاڵۆگانەگرێتەوە قۆڕک بە شێوەیەکی گشتی ڤایرۆسەکە توانای داخڵبوونی ناو سیەکانی نییە ناچێتە ناو کۆندامی هەناسی مرۆڤوانێ بۆیە ئەو کاریگەری زیاتر نییە بۆ دەستنیشانکردنی ئەمە تەنها فەحسی PCR ئەوەی کە فەحسی تاقیگەییە، پشکنینی تاقیگەییە پێویستە بۆ نەخۆشەکە. بەڵام ئەگەر کۆرۆنا بێت یاخود ئۆمیکرۆن بێت یاخود ڤایرۆسی مەسەن ئەنفلۆنزای ئاسایی بێت ئەمە هەموو کاریگەری یەکتری نیە یەکتریان ینی هەمان چەشنی نیشانەیان هەیە هەمان چەشنی کاریگەریان هەیە بۆیە وا لە کەسەکە کات یانی بێهێزی ئەکات زۆر جار گوێمان لێ بۆ نەخۆشەکە ئەڵێ توانام نەبوو ینی ئەم چەند ڕۆژە هەستم بەڕاستی ئەمە زۆربەی زۆری نیشانەکانی نیشانەی ئۆمیکرۆنی XBB توانین بڵێن هەمان نیشان و لە جیانیشە بەبێ پشکنینی مختبەری یەکسەر دەستنیشانی وەگەڵ کە گەر نیشانەکانە هەبوو ئەمە ئەم ڤایرۆسەیە کۆرۆنای جۆری ئۆمیکرۆنی XBB ینی بەوە بە هەمان جا ئەگەر کۆرۆنا بێ یاخود ئۆمیکرۆنەکە بێ ڕێکارەکان چییە بێت هەر وەکو پەتایەکی وەرزی مامەڵاکات و یەتە دەرەوە یان پێویستە خۆی سەیریکە خۆی لە بیدایەتی شەوانە ئەنفلۆنزای ئاسایش لە 1970 کارەساتی وەکو کۆرۆنای دروست کردووە. ئەو کاتە لە 1970 چەندها خەڵک ملیۆنها خەڵکی کوشتووە و ملیۆنها خەڵکیش تووشی ئەم حاڵەتە بوون. دوای ئەم ڤایرۆسە لەگەڵ مرۆڤ بە یعنی ئەنفلۆنزای ئیسپانیە وانە دکتۆر؟ بەڵێ هەموو ینی H1N1 ئەم تایپیانە ئەم ئەنفلۆنزا لەگەڵ تێکەڵاوبوونی بە سیستەمی بەرگری لەش مرۆڤ توانیویەتی سیستەمێکی بەرگری لەش بۆ خۆی دروستکا بەرامبەر ئەم ڤایرۆسە لەبەرەوە کاریگەریەکانی ئاسانترێک یعنی کاریگەریەکانی زۆر زۆر قورس نییە وەکو کۆرۆنا ئێستا گەر کۆرۆناش بێت پێشووتر کە بە حکومی کە لە 2020 تا بەداخەوە کاریگەریانی لە عالەما دروست کردووە بووە هۆی لە دەستدانی چەنەها بە ملیۆنەها خەڵک و ئەم ڤایرۆسە بە شێوەیەکی زۆر بڵاو بووانێ و بەڵام ئێستا بە سیستەمی بەرگری لەش بەهۆی وەرگرتنی ڤاکسینان بەهۆی توشبوونی ڤایرۆسەکەوانێ ئەم کاریگەری لەسەر کەسەکان ئەوەندە نەماوە تاکو یعنی ئەگمەترسی ئەوەی هەبێت کە کەسەکە بمرێت لە جیانیشە داخڵبوونی کەیس بۆ نەخۆشخانەکان زۆر زۆر کەمە و ڕێژەی مردن تا ئێستا بە پێ و داتایانی کە مەسەن دوێنێ شەو لە سەیرم کردم لە سایتی WHO کە سایتی ڕێکخراوی تەندروستی جیهانیە ڕێژەی مردنی توام هێشتا نەگەشتووەتە 0.5 یش یعنی نیوەی یەکیش یعنی نەگەشتووەتە یەکیش خۆشبەختانە ئەمە جێگەی دڵخۆشیە چونکە ئەگەر ئەمە زیا بکە خوانەخواستە کاریگەری لەسەر تەندروستی خەڵکە بێ یعنی تۆ لە ڕۆژهەڵاتی کوردستان دکتۆر ئەڵێن زۆر بڵاو بۆ تۆ ئێستا کۆرۆنا و ئەمە بیشی بەسی تۆ بەم کەشوهەوا ئێستا یعنی وەی کە بینین ئەڵێ شەوی کردو ینی بینێکی زۆر گەورە هاتووە ئەم گۆڕانکارییە گەورەی کاتێک خۆرە و گەرمە و کاتێک ئاو بارانە بارە کەش و هەوا ئەگۆڕێت ئەمە چەند کاریگەری هەیە و ئەو شەپۆلەی کە لە ڕۆژەڵات بڵاو بووەتەوە ڕۆژەڵاتی کوردستان کاریگەری لەسەر ئێمە هەیە؟ بەڵێ خۆی عادەتەن یەکەم جار باسی کەش و هەوا بکەین لە خۆشتان لە پێشکی بەرنمەکە شتێکی زۆر جوانتان وتتان لەگەڵ گۆڕینی کەش و هەوا ئەم کاریگەری ڤایرۆسانە زیاتر دروستە بە خۆی فعلەن کە کاتێک کە لە وەرزی هاینەوە داخڵی وەرزی پاییز دەبین بە حکومی لە گەرمایەکی زۆرەوانێ هاوڵاتیان داخڵی بەشێک لە سەرما بە تایبەتی و سەرما ساردی بیدایەتەوە بەهۆی ئەم کاریگەریانەوانێ کاریگەری ئەم ڤایرۆسەش چالاکترە بێ و هەروەها لە بەشی ساردەوە کە ئەچینە بەشێکی عادەتەن لە پاییز زیاتر لە بەهارانە ئەم حاڵەتە ئێمە کاتێک کە لە کۆرۆنا ئیشمان ئەکرد زیاترین کێشەمان لەو حاڵەتانە لە کاتی پەنسەن پایزا زیاتر بۆیە زۆر جار دکتۆر لە پایزا خۆ پارێزە زستان سەلامەتی زۆر ڕاستە فعلا ئەمە چەند هۆکارێکی تەبعەن یەکەم شت پلەی گەرمی گۆڕانکاری پلەی گەرمیە دوو ڕێژەیەکی زۆری خوێندنگا و زانکۆکان لە کاتی پاییز و بەهارانە لەو کاتانەیە مەسەن کراوەن بەهۆی تێکەڵە بوون یعنی گەر لە مەکتەبێکە لە خوێنسا زۆربەی زۆری کێشەی خوێندگاکان ئەوەیە مناڵێک بۆ نمونە دایک هەبووە هەر لە ماوەی چەند هەفتەی ڕابردوو مناڵەکەم تا ئێستاوە چ ڕۆژە ئەم پەتایی تیا هەر پێوەیەتی و هەر کاریگەری بەڵێ تێنەپەڕیوە تەبعەن ئەمە دوو هۆکارە هۆکارێکی کە لە مناڵەکانی تر وەریەگرێ ینی لە مناڵەکانی ترەوە جارێکی تر ڤایرۆسەکە وەرێک هۆکارێکی تر ئەوەی ئەو دەرمانانەی ئەو چارەسەرانەی کە پزیشک بۆ نەخۆشەکەی دانێ بە شێوەیەکی بەردەوام بەکاری ناهێنێ یعنی بۆ نمونە گەڕ ڕێژەیەکی ئەنتیبیاتیکیت بۆ دانێ ینی دژە هەوکردنی بۆ دانێ کە نەخۆشەکە چاک ئەبێتەوانێ یەکسەر دوای ئەوە یعنی وازی لێنێ یان لە سێ ڕۆژا خۆی ئەو مدەی کە بۆی دانرێ حەو ڕۆژ پێویست دەکات دوای ئەو ئەم چارەسەرانە تەنها چارەسەری نیشانەکانی ڤایرۆسەکە یەکی چارەسەری ڤایرۆسەکە خۆی نییە بۆ ڤایرۆسەکە ئەوەی کە ئیزعاجی ئەکا مرۆڤەکە ئیزعاجەکە نیشانەکانێتی وەکو بۆ نمونە بەرزبوونەوەی پلەکانی گەرمای لەش کە ئەمەش بەهۆی کاریگەری ئەو خڕۆکە سپیانەی خوێنەوە کە دروست ئەبێ و شەڕ لەگەڵ ڤایرۆسەکە کە خڕۆکە سپیەکان بەرزەبنەوانە کاریگەریان لەسەر ئەوە کات کە پلەی گەرمی لەشی کەسەکە بەرز بنەوە دوو ئازاری جومگەکان کە ئەمەش کاریگەری لەسەر نەخۆشەکە دروست دەکات و کە بێتاقەتێکە و نەمانی توانای ئیشتیهای خواردن ئەمانە کۆمەڵێک ئەو نیشانانەن کە بە هەمان شێوە بۆیە ئەگەر ئەمە پەتای وەرزی بێت یاخود کۆرۆنا بێت یاخود ئۆمیکرۆن بێ گرنگ ئەوەیە کەم کەسە نەخۆشە گرنگ ئەوەیە کەم کەسە پێویستی بە چارەسەرکردنە پێویستی بە پشوودانە پێویستی بۆیە تێکەڵاوی کەسی تر نەبێ وا گریمان کۆرۆنا نییە گریمان ئەنفلۆنزایەکی ئاساییە و لە ناو خەڵکە بڵاوبۆتەوە بەڵام ئەگەر من کەسێکی توش بووم لەگەڵ مەسەران بەڕێستانەکە دانیشتم تعامل بکەم و بەرکەوتنێکی ڕاستە خۆمان هەبێت تەوقە بکەین و مەسەن کاریگەری مەسەرەن پژمین و کۆکەم لەسەر بەڕێستان هەبێ. ئەگەر ئەنفلۆنزای ئاسایش بێ بۆ ئێوەش جا ئەگوازێتەوە. بە تایبەتیش ئێستا دکتۆر کە لە مانگی ڕەمەزانی پیرۆزا نەچنە مزگەوت بۆ بەڵێ تەراویح و لەیلەت بەڵێ القدر تێکەڵاوی و بەڵێ بەرکەوتنێکی زۆر هەموو دروست دەبێت. هەموو ئەو کاریگەریانی تێکەڵاوبوونانەی کە هەیە فعلا بەهۆی تێکەڵاوبوونی کۆمەڵگا و هەروەها مەسەلەن کافتریاکان ڕێستورانتەکان و بیریشم نەچێت کە باسی مەسەلەن ڕۆژهەڵاتی کوردستانتان کرد فعلا لە ڕۆژهەڵاتی کوردستان بەڵێ ئەم ڤایرۆسە بە شێوەیەکی گشتی ینی بڵاو بۆتوانێت نەک لە هەر ڕۆژهەڵاتی کوردستانە لە زۆربەی زۆری ناوچەکانی با بڵێن ڕۆژهەڵاتی ناوەڕاستە ئەم ڤایرۆسە هەیە تەنان لە ئەوروپاش ناڵم دوێنێ مەسەی سایتی WHO م کرد زۆربەی زۆری وڵاتان ئەم حاڵەتیان تیا هەیە و تیا بڵاو بۆتوانێت بەڵام ئەوەی کە مەسەلەن ئایا بگوازرێتەوە بۆ ئێمە، بەڵێ بە شێوەیەکی گشتی لە هەر چەشنە ڤایرۆسێکی گەر تازەش بێت ئەگوازرێتەوانێ لە کەسێکەوە بۆ کەسێکی تر لە شوێنێکەوە بۆ شوێنی تر بەهۆی تێکەڵاوبوونی کۆمەڵگا و هاتوچۆی دکتۆر بازرگانی. پرسیارێک تا ئێستا یانی بۆ لای زۆر کەس پرسیارە. بەڵێ. هەنێک ئەڵێن ڤایرۆسە هەنێک ئەڵێن میکرۆبە. بەڵێ. هەنێک ئەڵێن ئەنتیبایۆتیک بەکاربێنە هەنێک ئەڵێ بەکاری مەهێنە. بەڵێ. پێویستە کار هەر کەسێک ئەو نیشانانەی هەبوو ڕاستەوخۆ بچێت بۆ لای دکتۆر بۆ ئەوی کە ئەو یەکلایی بکاتەوە بۆی یان نا لە ماڵەوە خۆی خۆی چارەسەر بکات و چۆنیش من بزانم ئەمە ڤایرۆسە یان میکرۆبە؟ کاک ڕێبین شتێک هەیە لای ئێمە بەداخەوە هاوڵاتیان لە کاتی هەبوونی پەتایە یەکسەر پەنا بۆ دژە بەکتریاکان ئەبەن میکرۆب چییە؟ میکرۆب هەموو جۆرەکانی بۆ نمونە بەکتریا و ڤایرۆس و کەڕۆکان ئەگرێتەوانێ بەڵام ڤایرۆس چەشنێکی تازە یعنی ڤایرۆس مشکلەی ڤایرۆس چییە ئەوەیە کە mutation ە یعنی گۆڕانکاری لە خۆیان ئەکا گۆڕانکاری لە یعنی تۆ ئەگەر بۆ بۆچی بۆ نمونە لە کێکوانە مەسەلەن ئەنفلۆنزا هەیە سیستەمی بەرگری لەش نەیتوانیوە تا ئێستا ئەم شتە ڕابگرێ بەڵام لە هەمان کاتا کۆمەڵێک ڤایرۆسمان هەیە کە سیستەمی بەرگری لەش کە خۆ یەک جار خۆی ئامادە کردبووی ئەو ڤایرۆسەی ناسیەوە جارێکی تر ئەم ڤایرۆسە تووشی کەسەکە نابێت بەڵام ئەنفلۆنزا ئۆمیکرۆن کۆرۆنا ئەمە بەردەوام خۆیان ئەگۆڕن بۆیە کێشەکەی ئەوەیە کە سیستەمی بەرگری لەش ناتوانێت بیان ناسێتەوە بێمەوە سەر ئەو خاڵە چارەسەرەکان چارەسەرەکان ئەوەیە کە ئێمە لە کاتی توشبوونمان بە بە هەر پەتایەکی وەرزی بێ بە کۆرۆنا بێ یەکسەر پەنا بۆ ئەنتیبایۆتیکەکانە بێ بەڵام خۆی ڕێگا دروستەکەی ئەوەیە بابەتی شلەمەنەکان زۆر زۆر بەکاربێنرێ کەسەکە گەر پلەی گەرمی لەشی بەرز بووانە پێویستە مەسەلەن بە خۆفێنککردنەوە پلەی گەرمی لەشی خۆی دابەزێنێ لە هەندێک حاڵەت ئەگەر ئازارێکی زۆر بێت توانای مەسەلەن بابەتی ئازارشکێنەکان وەکو پاراسیتۆڵ و پرۆفین بەکاربێنە بەڵام وەکو بابەتی تری هەوکردنەکان خۆی ئەمە سیستەمی بەرگری لەش گۆڕانکاری بەسەرە من زۆر جار نەخۆش پێوتم تێتی یعنی نەک بە منیش یعنی زۆر جار نەخۆش سکاڵای بۆ منە لە پزیشکێ مەسەرەن دەردە دڵێکی لۆتێتی دکتۆرەکە هیچی بۆ نەنووسین بەڵام ئەمە ڕێگە ڕاستەکە ینی پێویست ناکات پێویستە سیستەمی بەرگری لەش بۆ ئەو حاڵەتە خۆی ئامادەکە لە کاتی کۆرۆنایشەوە بە ئێستەی شەوانێ لە وڵاتانی پێشکەوتووی ئەوروپا و ئەمریکا ئەگەر کەسێک تووشی پەتای وەرزی بێت تەنها ئەڵێ پشوو بە ئاو زۆر بخۆرەوە بابەتی شلەمەنەکان زیاتر بەکاربێن ئەگەر حاڵەتەکەی زۆر زۆر خراپ بوو دەسەکەن بە ئازار شکێن ئەگینا قەزەی بابەتی ئەنتیبایەتیک و دژە هەوکردنەکان ئەمە بەڕاستی ڕێگە پێدراو نییە کەسەکە هەر لە کاتی دەرکەوتنی نیشانەکانیا پەنا بۆ مەسەلەن پزیشکان و بۆ دەرمانخانەکان و بۆ شوێنەکانەوە دەسەکا بە بابەت وەرگرتنی بابەتی ئەنتیبایەتیک وەرگرتنی بابەتی دیکادرۆن دێکسامیسازۆن کە و دەرزی کە خەڵک بەکارێنێ لە ڕێگەی تێکەڵەوە بیان لە ڕێگەی جیاوە بێ جاران کێشەمان هەبوو مەسەلەن لەسەرەوەی کە لە سیستەمی تەندروستیامانوت دیکارۆن تێکەڵە بەکاری مێن ئێستا گۆڕانکاریان بەکار بەکار گۆڕانکاریان تیا کردووە تێکەڵەکە بەکار نایەن وەکو بیخەرە ناو یەک دەرز ئێستا هەردوو جیا بەکارێن بەڵام بەجیا بەکارێن کە هەر دیسان کاریگەری دەرزی ڕێگەیەکی خێرایە بۆ وەکو چارەسەر هەر یەک لەم بابەتانە تۆ کەسەکە کە تووشی جاری وایە لە ناو خۆمانە ڕێبین کە پەتایەکە گرشتێک ئەڵێ هەتا دەرزیەکە نەکرێ باش نابێ خۆی کێشەکە ئەوەیە سیستەمی بەرگری لەشی کەسەکان مرۆڤ لە کوردستان و لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ڕووی لە دابەزین کردەوە. بۆ نمونە هەر بەسیترین شت لە سەدەکانی ڕابردووە ئەگەر بیرمان بێ خەڵک بە پاراسیتۆڵی ئازارشکێن یان بە ئەمۆکسلینێک التیابات و یاخود هەوکردنی نەئەما بەڵام ئێستا گۆڕانکاری بەسەرهاتەوە بڕوام پێ بکەن ئێستا میرۆپینین کە دەرزیەکی زۆر زۆر باڵێن دژە هەوکردنێکی زۆر زۆر بەهێزە ئێستا هەندێک کەس هەندێک لایەن هەندێک خەڵکی تر بەداخەوە پەنا بۆم حاڵەتە بن و ناحەقیشیان نییە لەبەرەوە چی لەبەر دژە بەکتریاکانی تر کاریگەری لەسەر جەستەی بەشێک لە مرۆڤەکان نەماوە یعنی وای لێ هاتووە کە ئەم کەسانە ئەوەنیان دژە بەکتریا وەرگرتووە. بۆیە بە مەسەلەن بە ئەمۆکسلین بە ئەمۆکسیکلاف ئەمانە هیچ کاریگەریان لەسەر نامێنێ ئێستا ئەیبینم ڕۆژانە ئەزیسرۆمایسین کە دژە بەکتریایەکی زۆر بەهێزە کاریگەری زۆر لەسەر ئەم ڤایرۆسە نەماوە یعنی هەر کەسێک مەسەلەن خەڵک ئەڵێ من شەش دەنکم بەکارهێناوە کە بەبێ مەسەن توێنتی ها 24 سەعات یەک دەنک بەکاربێن لە شەش دەنکم بەکارهێنا لە شەش ڕۆژە هیچ کاریگەریی نەبوو ڕاستەکە کاریگەری نەبوو لەبەر چی لەبەر کوالێتی دەرمانەکە نییە لەبەر ئەوەی ئەوەنە دژە بەکتریا بەکار هاتووە بۆ نمونە لە کاتی کۆرۆنایشا ینی پزیشکانی ئێمە هاواریانە کە مەسەلەن زۆر دژە بەکتریا بەکارمێنن زۆر بەشێکی زۆری ئەو کەیسانەی کە داخڵی ناو نەخۆشخانەکانە بوون مەسەلەن ڕێژەیەکی زۆر دیکادرۆنیان بەکارهێنا کە پزیشکەکان توانای ئەویان نەبوو تر تۆ لەوە بە دوان یعنی هیچ دژە بەکتریایەکی تر لەسەر کەسەکە کاریگەری نەبوو بۆیە باشتر وایە و ڕێگا دروستەکەی ئەمە قسەی من نییە قسەی ڕێکخراوی تەندروستی جیهانیە قسەی قسەی هەموو ئەو وڵاتە پێشکەوتوانەیە کە لە ئاستی تەندروستیا کە ئێمە بە پێشکەوتوتریان نازانین ئەوەیە ئەو کەسانی توشبوون بە پەتای وەرزی پێویستە خۆیان خۆیان چارەسەرکەن خۆیان بۆ حاڵەتی کە چۆنە بۆ نمونە لە ماڵک کەسەکە پێویستی بە پشوودانە پێویستە پشوو بات ئەمە یەک دوو پێویستە ئەو کەسە بابەتی شلەمەنی تر لە ڕێگەی خواردنی ئاوێکی زۆرەوانێ باشە لە ڕێگەی ئاو شلەمەنی بخوا بە تایبەت بۆ ئێستا کە لە مانگی ڕەمەزانە ئاو شلەمەنێکە هەڵبەت کە کەسێک بە ڕۆژۆ بێ 14 سەعات 15 ساعت تر بەپی کاتەکە ئەگۆڕێ کە بە ڕۆژۆ بێ لەو کاتانەیە چی بکە ئەتوانێ بە ڕۆژە بێ یاخود ڕێگە دوێنێ من یەکم خوێنەوەڵێ ماوەی دوو ڕۆژ ئەگەر پێویست ناکا ئەو کەسە بە ڕۆژوو بێ وایە دکتۆر؟ هەڵبەت لە ڕۆ زانستیەکەیەوە باسەکەی دکتۆر. ئەوە فعلا لە ڕۆ زانستیەکەوانێ ئەمە ئەبێ ڕێگە کەسە پێدراوە یان؟ بەڵام بۆ دینەکەی و مامۆسانی ئاینی هەڵبەت بەڵام ڕووی وەکو ڕۆ زانستی باسەکەی. زانستیەکەی هەر کەسێک کە نەخۆش بێ پێویستی بە باڵانسکردنی ئەو نەمانی ئەو چالاکیانی لەشێتی بۆ نمونە کەسەکە ئەگەر تووشی ئەنفلۆنزا یان کۆرۆنا یان هەر بابەتێکی تر بێ یەکەم شت وەکو وتم مثلەن توانای ئیشتیهای خواردنی نامێنێ و لاواز دەبێ ئەمە چۆن تاویزەکرێتەوانە لە ڕێگەی وەرگرتنی شلەمەنیوانێ ئاو بابەتی شەربەتە فرێشەکان بە تایبەتی شەربەتی پرتەقاڵ و سێو و هەروەها وەرگرتنی و شۆربایانی کە مەسەلەن زیاتر مەسەن شۆربای هەندێک جار شۆربای مەسەن سەوزەوات هەیە هەندێک شۆربای نیسکۆن بابەتانە بەڵێ ئەوانە کاریگەری زۆر زۆر باشی لەگەڵ ئێنا یە خاڵی تر کە بیرمان نەچێ وەرگرتنی چا کەماڵم بابەتی شلەمەنیەکان بەدەر لە چاو قاوە چاو قاوەی تیا نەبێ بۆچی چونکە چاو قاوە ڕێکارێکی زۆرن بۆ دەرکردنی ینی کە کەسێک مەسەن کوپێ قاوە بخواتەوانە دوای فترەیەکی زۆر بسەن دوو لە ڕووی بینەرا میزێکی زۆر زۆرەکە کە ئەمەش ئەو کاتەوەی کە مەسەن شلەیەکی زۆر لە لەشیا دەرکچێ و هەوە هەمان شێوە کە کەسێک مەسەن چا زۆرە خواتەوانە بە هەمان شێوە کاریگەریەکانی بە هەمان شێوە هەیە لەسەر کەسەکە بۆیە هەموو شلەمەنیەکان بەڵام کەمتر لە چاو قاوە یعنی چاو قاوەش بخۆ بەڵام کەمتر یعنی نەک مەسەن کەسەکە بڵێ من شلەمەنیم زۆر زۆر خواردووە ڕۆژی مەسەن پێنج چا خۆم شەش چا خۆم نا چاو قاوە ئەوە بۆ مەسەن دوای خواردنەکە مەسەن بۆ عادەت بەڵام وەکو وەرگرتنی شلەمەنی بە دەرەجەیەکەم ئاو و بابەتی مەسەلەن بابەتی شەربەتە فرێشەکان ئەمە زۆر زۆر کاریگەری جا لەسەر باشە هەیە. دکتۆر کە ئەڵێی ئاو یان شەربەت هەتا ئێستا بۆچوونێک هەیە لە نێو هاوڵاتیانا لە کاتی پەتای وەرزیا کە بەڵێ قوڕگیان یەتەوە یەک بڵێ بەڵێ. قوڕگیان ئێشێت بابەتی گەرمکەرەوەکانە خۆن بەڵێ. ئەڵێن نابێ شتی سارد بخۆین هەندێک کەسیش ئەڵێن نا بە پێچەوانەوە ئاسکرێم مۆتا نازانم دۆندرمە بەڵێ. ئەم ئەم شتانە بخۆ باشترە بەڵێ. جا ئێستا کامیانە؟ خۆی ڕاستی گەرمەکەیان نییە و نییە. ساردەکەیشیان نییە ئەبێ لە حەدی وەسەتا بێ بۆچی گەرمەکە نییە لەبەرئەوەی لیمفەکان هەمووی گیرفان گیرفانە لە ناو لەشی لە ناو ئاڵوەکانمان هەموو گیرفان گیرفان کە گەرمەکرێ ئەمە ڕیلاکسەکە ینی خاو ئەبێتەوە کە خاو ئەبێتەوە مەسەن بۆ چەند خولەکێکە بۆ نمونە مەسەلەن بۆ پێنج دقە بۆ دە دقەیەک خاو ئەبێتەوانێ بەکتریا لەم شوێنانەیە زیاتر گەشاکە لەو کاتەیە کە مەسەلەن ئەچێتەوە باری ئاسایی خۆی بەکتریاکە لە ناو زیاتر گەشاکە بۆیە هەوکردنەکە زیاتر ئەبێ بە هەمان شێوەش ئەگەر بابەتی ساردی بخورێت هەم دیسان و ئاڵوانە گرژەکە کە گرژی کرد بە هەمان شێوەش ئازار زیاترێکا چونکە ئەو خۆی ئەو ئاڵوانە ئەسڵەن لە ناوانێ تووشی هەوکردن بوون بۆیە هەردوو هەردووکیان ڕێگەیەکی ناتەندروستە یانی ئەمە ڕۆژانە بە نەخۆش ئەڵێن ئەڵێن کە مەسەلەن بەو شێوازە نابێ مەسەلەن بابەتی شلەمەنی گەرم یاخود سارد زۆر بەکار ئەبێ حەدی نۆرماڵ بێت چونکە پلەی گەرمی لەشی مرۆڤ 37 پلەی سەدی هەوڵ بدرێت لەو پلەی گەرمیە ئەو کەسێک کە هەستی پێەکە مثلەن ئاوێکی فێنک ئەتوانێت بخوات یان ئاوێکی شیلەتێن ئەتوانێت بخواتەوانێ بۆیە تەندروستی باشترە وە هەروەها کۆمەڵێک بابەتی بۆ نمونە نەعنا و هەروەها بابەتی لیمۆ بابەتی پرتەقاڵ ئەمانە بەکاربێنێ زۆر زۆر باشترە لیمۆ هەنگوین گیان لیمۆ هەنگوین بەڵێ ئەوانە کاریگەریان بەڵێ لەسەر تەندروستی کەسەکانە بوو هەروەها غەرغەرەکردن بە ئاو یاخود بە ئاو کەمێک خوێ نەک زۆر لەگەڵ لە ئاو و سرکەی سێو ئەمانە کاریگەریان لەسەر ئەو کەسە هەیە کە زووتر ئەو هەوکردنە لە ناو ئاڵوەکانە. دکتۆر بچینە سەر بابەتێکی تر کوتان، کوتانی پێشوەختە کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئەگەر تۆ لە سەرەتای وەرزی پاییزا خۆت بکوتی تر بە درێژای وەرزە تۆ پاڵی لێ بەیتەوە؟ خۆی هەموو جۆرە وەرگرتنی هەموو جۆرە ڤاکسینێک زەمانی سەد لە سەتی هیچ کەسێک ناکا بەڵام خەڵکانێک هەیە خەڵکێکی زۆر زۆر هەیە ئەڵێ لە کاتێکا کە من تووشی پەتای وەرزی بووم زۆر بە زەحمەت یعنی ڕزگارم بووە لەوە یان با بڵێن فەترەیەکی زۆر ئازێتی یاوم دکتۆر ئەمە گەڕێتە بۆی کە پەتاکە بۆ خۆی قورسیانە گەڕێتە بۆ سیستمی بەرگری لەشی کەسەکە بەرگری لەشی کەسەکە بۆیە لە کاتی وەرزی پاییزدا کە هەبوونی بەڵێ ڤاکسینی دژی ئەنفلۆنزای وەرزی، پەتای وەرزی، وەرگرتنی لەو کاتەیە بۆم کەسانە بۆ هەموو کەسێک پێویستە چونکە کاریگەری نەخۆشیەکە مەسەن ئەگەر بەڕێزتان ئەگەر کاریگەریان مەسەن بۆ نەخۆشیەکە ئەوە بێت لە پێنج ڕۆژا چاک بن کە ئەو کاتە ڤاکسینە وەرەگری لەوانەیە هەر توش نەبی احتیمالێکی زۆری هەر توش نەبی یاخود ئەگەر تووشیش بە شێوەیەکی زۆر زۆر سوک تووشی بی یعنی بە شێوەیەکی زۆر ئاسان توش لەوانەیە ڕۆژێک بۆ دوو ڕۆژ تۆزێک مەسەلەن تایەکی هەبێت کە خۆت هەستی پێ بکەن هەستی پێ نەکەی. یانی ئامۆژگاریەکەی ئەو کوتانە وەربگرن هاوڵاتیان؟ بە دڵنیایەوانە ئەم وەرگرتنی ئەو ڤاکسینانە ئێمە لە هەموو یانی لە کاتی وەرزەکە گۆڕینی وەرزەکانە بە هاوڵاتیان ئەڵێین وەرگرتنی ئەوە شتێکی زۆر زۆر باشە بە تایبەتی بۆ کەسانی کە ئاستی بەرگری لەشیان لاوازە. ئەی بۆ مناڵ دکتۆر ئەتوانێ بۆ مناڵ ئەو کەسانی کە ئەتوانن لە سەرو 6 ساڵەوانی ئەتوان وەریگرن بە ینی ئەو ڤاکسینی کە مەسەلەن گەر بۆ من و تۆ بە یەک جورعە بێت بۆ ئەو بە دوو جورعە پ ڕۆژ بە دوایوانێ ئەتوانێت پ ڕۆژی تر جورعەکەی تری نیو جورعەکەی تری لێ بن ئەتوان لە سەرو 6 ساڵەوانێ لە ئەتوانێت بەکاری بێنێ فانە نوێش کاریگەریکی زۆر زۆر باشەیە چونکە بەڕاستی کێشەی ڤایرۆس و ئەنفلۆنزا زیاتر لە مناڵانە زیاتر کاریگەری زیاتر دەرەکەیش بە حوکمی تێکەڵاوبوونیان وەر ئەوانی زیاتری گواستنەوە بۆ ناو کۆمەڵگە بەس بە شێوەیەکی زیاتر بە حوکمی ئەو تێکەڵاوبوونەی کە لە خوێندنگاکان و لە زانکۆ و پەیمانگاکانە هەبێت. باشە دکتۆر خەریکە لە کۆتایی تەوەرەکە نزیکە بینەوە یەکێک تر لەو خاڵانەی کە لە قسەکان تاماشەت پێدا کە وتت ئەو دەرمانانەی کە وەری ئەگرێ وەکو چارەسەر پێویستە تەواوی کە ئەی ناڕێکی لە خواردنی دەرمانەکاندا هەندێ بڵی لە دەرمانەکان سێ ژەمە ئەم دوانیە خوارد یان کاتەکانی بینی دەرمانێکیان بۆ دەرمانێ چوار ساعتە بینی یەکیان بۆ ئەوی تریان ئەچێتە هەشت ساعت نۆ ساعت ئەم ناڕێکیە لە خواردنی دەرمانەکانە کاریگەریە بێ لەسەر درەنگ چابوونەوەی؟ بە دڵنیاییەوانێ خۆزگەم جارە لە جارەکان بەرنامەیتان لەسەرەوە بکردایە پزیشکی دەرمانساز بهاتایە بزانن کێشەی چ کێشەیەک ئەم حاڵەتە دروستی ئەکا بەڕاستی ئێستا کۆمەڵگەی ئێمە بە گشتی بە تایبەتی ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئەم وڵاتانەی مەسەلەن عێراق و سوریا و ئێران و ئەم بابەتانە کێشەیەکی زۆرمان لەگەڵ چیا هەیە لەگەڵ ئەوەیە کە مەسەلەن دژە بەکتریا کە وەرئەگرێ هەر کەسێک بێت بۆ نمونە گەر خۆی هەشت سەعات جارێ پێڵێ سێژەمە دوای نان خواردن بیخۆ بەڵام ئەمە زۆر ناڕێک یعنی تۆ ئەگەر بە هەشتی بەیانیش بە مەزبوطی نانی بەیانی بخۆی هەشتی بەیانی بۆ یەکی نیوەڕۆ بەنە چەند سەعاتێکی کەمەکە پێنج سەعات بۆ شەش سەعاتەکە لە یەکی نیوەڕۆانی عادەتەن بۆ نانی ئێوارە سەعات شەشیش ئەگەر بی خۆی ئەمە شەش سەعاتەکات ئەمە بۆ نمونە پێنج بۆ شەش ئەمە هەلە خلافە بوو لە شەشی ئێوارەوانی کەسەکە کە نان ناخوات و حەبەکە بەکارنانێ ئەوە دەرمانە بەکارنانێ بۆ ڕۆژی دواتر ساعت هەشتی بەیانی کە تقریبا نزیکەی دوانزە سیانزە سەعاتەکات ئەمە لەم کاتەی ئەم بەکتریایە زیاتر گەشە ئەکا خۆی بە شێوە تەندروستیەکەی بە شێوە دەرمانسازیەکەی ئەبێت ئەو کەسە بە پێی ئەو کاتژمێرانە بۆ نمونە ئەزیسرۆمایسین ئەڵێ 24 سەعات جارێ بەکاری بێنە ئەبێ بیزەبت مەسەلەن سەعات نۆی بەیانی وەریگر کەسەکە بۆ ڕۆژی دواتر نۆی بەیانی وەریگرێت ئەمە جۆرێک لە جۆرەکان جۆرێکی تریشان بەداخەوە کۆمەڵێک لایەنی پزیشکی بۆ نمونە هەیە چەند دژە بەکتریایەک بەیەکەوە ئەنووسن بۆ بە قەزەی پەتاکە ئەمەش بەڕاستی کاریگەری لەسەر تەندروستی کەسەکە دروستەکە لەسەر جگەری دروستەکە لەسەر گورچیلەی دروستەکە لەسەر ینی ئەگەر تیش بخێنە سەر مەسەر نەخۆشخانەکانی بۆ نمونە شۆردنی گورچیلە غەسلی گورچیلە ئەبینی کە بەشێکی زۆر خەڵک تووشی ئەم کاریگەریانە بووە ئەمە بەشێکی زۆری ئەو کاریگەری دەرمانانەیە کە ئێمە لە سەرەتای تەمەنمان و یعنی لە لە مناڵیەوە کە کەسەکە لە دایکە بە دژە بەکتریا بە هی دژە باڵێن ئازارشکێن ئەم مناڵە پەروەردە ئەکرێت و دواتر تاگاتە مەسن کەسەکە ئاگاتە سی ساڵ بۆ 40 ساڵ زۆر جار بە نەخۆش هەڵم یعنی بۆ نمونە لە تەمەنی 20 ساڵە نەخۆشەکە سێکەم دوو دژە بەکتریای بۆ نووسراوە بە شێوەیەکی جورعەیەکی زۆر قورس بۆ نمونە یەک ملیگرامی بۆ نووسراوە ئەی باشە مەسەلەن لەو کاتێکا CRP هەوکردنی خوێنی سیرەکەی پانزەیە یان مەسەلەن دەیە کە دوو دژە هەوکردنی بۆ نووسا دوو دژە بەکتریای بۆ نووسا ئێم کەسە بۆ نمونە گە بچێتە سی ساڵەوە گە بچێتە چل ساڵەوە چ دژە بەکتریاکی بۆ بەکارێنی بۆیە هیچ کاریگەری ئەم ئەم دەرمانانە لەسەر تەندروستی مرۆڤی بەتایبەتی ڕۆژهەڵاتی ناوەڕاست کاریگەری دژە بەکتریا زۆر بە شێوەی سا شەرقی ئەوسەت یان ڕۆژهەڵاتی ناوەڕاست بازرگانێکی زۆر باشی دەرمانی تیا بە حکومەوەی کە کۆمەڵگی ئەم کۆمەڵگایانە زۆر بابەتی چارەسەر ینی پەنا بۆ بابەتی دەرمان و بۆ بابەتی هاوڵاتی شەر کە نەخۆشێک سەر چێتە سەیدەلەیەک دەرمانەکە خۆی بە ئەو کەسەی دەرمانخانەکە ئەڵێ وەرێگرێت و بەکارێ بە دڵنیایە ئەزانی چۆنە خۆی ئەم سیستەمە ئەو ئەوەنە پەرەی سەندووە ئاستی ڕۆشنبیری تەندروستیمان باش نییە بەدڵنیایەوە نەک یعنی با با بەم شێوە مطلقا نەڵێین بەڵام هەندێک جار مەسەلەن نەخۆشیەت بۆ نمونە نەخۆش لای تۆ مەسەلەن پزیشکێکی من نەخۆشێکم یەمە لای بەڕێزێ چاوم لە دەمی بەڕێزتە یعنی تۆ مەسەلەن ئەبێ یانی ئاگاو لەوە بێ کە بۆ نمونە من پێویست ئەکا دژە بەکتریا وەرگرم من ئەنفلۆنزایەکی ئاساییمە و زۆر جاریش بەڕاستی پزیشکە بەڕێزەکان لەو کاتانەیە مەسەلەن ئەکەونە مەوقیفەوە زۆر جار وەکو وتم لە سەرەتا وتم ئەگەر پزیشکەکە بۆی نەنووسێت پێی ئەڵێن مەسەلەن پزیشکە هیچ نازانێ یاخود اهتیمامی پێ نەیام یاخود هیچ عیلاجێکی بۆ نەنووسم سوود بەڵام ڕێگە دروستەکەی ئەوەیە پێویستە ئێمە سیستەمێکی بەرگری لەش بۆ خۆمان دروست کەین بۆ خۆمان بۆ مناڵەکانمان یعنی بە تایبەتی ئەوانەی کە ئێستا مناڵیان هەیە و جوان لەم بەرنامەیە وا بکەن کە لە ئێستاوانێ مناڵەکان نەخەنە ژێر ئەم بابەتە کیمیایە بەڕاستی دەرمان وەرگرتنی دەرمان هەمووی بابەتی کیمیاییە هەمووی کارلێکی کیمیایە کاریگەری لەسەر جگەرە بێ کاریگەری لەسەر گەدا بێ کاریگەری لەسەر گورچیلە ئەبێ بۆیە پێویستە ئەم سیستەمی بەرگری لەشە مرۆڤ خۆی بۆ خۆی دروستکا ئەویش بۆ ڕێگا دروستەی کە توانای بەرگریکردنی هەبێت لەگەڵ پەتایا لەگەڵ ئەنفلۆنزای وەرزیە لەگەڵ وەک مەسەلەن کە سیستەمی بەرگری باش و بۆ زۆربەی نەخۆشیەکان بەدڵنیایەوانە بەدڵنیایانە بۆیە هانی پێشنیارەکەم بۆ بەڕێزتان یانی گەر پزیشک پزیشکی دەرمانساز بێ لێرە باس لەسەر ئەو کاریگەریانە بەرنامە لەسەر کردە بەڵام پێویستە کا بەردەوامیش بەرنامە دەستەکانە خۆش بێت دکتۆر زۆر زۆر سپاس سپاس بۆ ماندووبوونی بەڕێزت بۆ ڕێنمایی و زانیاریەکانت زۆر سپاس دەکەین سپاس بۆ دکتۆر سەرخێڵ ئاراس کە بەڕێزیان پسپۆڕی تەندروستی گشتین سپاس بۆی کە لەم بەشەی پرۆگرام لەگەڵ ئێمەدا ئامادە بوون. بەڵێ ڕێبینە چینە کۆتا بڕگە. بڕگەی دەنگ و ڕەنگمان هەیە، دەنگ و ڕەنگی بێ خاڵمان هەیە. نەوەتە کابانێ مارێ ئەم سارەکە بەوێ دەرێ بوارێک نازانم لە خەو خۆشترم لەگە داچێ لانجێ ناوەڵا لەگە بووچێ ئایا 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 ئای سارێ هەی برای نەوڕۆ بەوێ وارێ چەندم گۆتە برادەران لە بۆتان بە چێندەرێ دار برێمە من نەمدەگۆ ئەیرانە ناو بەندانێ کۆترێ سەر لیسی قازی بەستۆڕێ قەتێ کوێستانێ خۆمە بە چ خراپیانم شکنایە ئەیرانم سارەکە بەوێ دەرێ بوارێ ئەوە تانی ناتیمە چ بکەم لە دەرەکەی شەورا موسانێ ئەمن لۆیە کە سەردارێ دوو چاوێ کارم درێم ناتیمە رۆژ جێگای شەورا موسانێ. ئەوڕۆ بەوێ وارێ دەرێمە برادەرانۆتان بە کوێن دەرێ دار برێمە من دەم دەگۆیرانە ناواقاری لە ژێ کاچێت و چەندە خۆش دێ چ بکەم چریکەی دارکەران لەسەر سیان بابە لەسەر سمیانان گاڕێت وتیاری خۆزیە بە خۆزی داران خەردەستی بام بواران لە کۆچ و کۆچبارێ کوڕە کوڕێ دزەیان وەجی ئاوادم و لە زاگرێ حوسێنی غازی لە پەنجە بەخەنان وەچی ڕایان دەکێشاوە سەر ئێشێ وەرێ پاییزا بنەکە چینە لە بەرایە کۆچ و کۆچباری دەمگۆچی لە بینە مات بکەم خەت و قارێ گردنێ بۆ بکەم سەرخە یا ڕوومەتێ کەونە دۆست ئەتو تەرێزە ساران لە خەمووی لە درێمە ئای باری کورایرە چەندم گاز دەکردم ڕۆ بەوێوارێ دەرێم کابانێ لە دیار مەنجەرێم بەژن دەشپێنم بە ڕەشەڕعانی ساوە بواراشیدم و لە دەوکو دەرێ چی دەرێ کوڕە عەیران دنیا مەرگ و مردنە بیستیتم لە عەوامێ گوندێمە قەرارە بچێ سەفەرێ ئەمن دەدەمێ خەناوکەیە گردنێ زەردە تا لە درێ عاشقان فەربیتم نازا لەگان ئای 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 کەسری بە یارمەتی هاوکاران و تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان پێشکەش کردن بەو هیوایی کە توانی بێتمان سوودێکتان پێ بگەنین. کاتێکی خۆش، خواتان لەگەڵ. کاتتان بەخێر.